سڵاوتان لێبێ، بەیانیتان باش. لە سێیەم ڕۆژی جەژنی ڕەمەزان لەگەڵتانین بۆ ئەوەی کە وا بکەین جەژنەکەتان ئەمەنەی تر جوانتر بێ. جا لەگەڵ سەرکۆ باسمان نەکرد، من ئەم وت بارانەکە باریوە ئەمەنەی تر جەژنەکەی جوانتر کردووە، بەهارەکەی لێ جوانتر کردووین. سەرکۆی تر نام ڕای چی بوو، فریا نەکەو ڕای خۆیم پێ بڵێ. بەیانی و باش. بەیانی و باش سەحەر، تۆ چۆنیت؟ من لە خوای گەورە بەزیابم باشم. یەکەم ڕۆژ و سێیەم ڕۆ کۆتا ڕۆژی جەژنیش پێکەین. خۆشەویستان سڵاوتان لێبێ بەیانیتان باش جارێکی تر جەژنتان پیرۆز بێ و هەر لە خۆشی و هەر لە جەژنا بن هیوادارین ئەم دوو ڕۆژەی کە بەڕێتان کرد بەڕێمان کرد ببێتە مایەی خۆشی و ببێتە مایەی تێکەڵبوونی کۆمەڵایەتیەکانمان لەگەڵ ئەم کەشە باراناویە یاڕەبی خوایە لێو بەزیا بێ بارانێکی بە ڕەحمەت ئەوە ماشەڵڵا دوو ڕۆژە هاوڕێیانم وتیان ئێستا کە هاتینە سەرەوە بۆ کورسات لە خوارەوە تۆزێک وەستاین ماشەڵڵا منە بارانەکەی بەخوڕ بوو بەڵام ببێتە مایەی خێر نەبێتە مایەی زیان بۆ هیچ کەسێک و جەژنەکەش لە هیچ کەسێک تێک نەدا و سەردانیکردنەکانمان نەوەستێنین چکە با تۆزێ بیانومان کەم بێ ئێستا ماشەڵڵا ماڵ هەموو ماڵێک سیارەی تیایە ئەگەر سیارەشی تیانەبێ بەخوار کەسێک یە بە شوێنتا بووبا بۆ ماڵی کەس و کار و بۆ ماڵی خزمەکانت. ئێستا تۆ خۆت چوویت؟ وەڵا من ئەوەی کە پێم کرا چووم، ئەوەی کە پێشم نەکرا تەلەفونم بۆ کرد. یانی ئەڵێ ئەها کوردەواری خۆمان واتە تۆ بە کرداریش گورج و گۆڕ بووی. ئەڵێ با گلەیەکەو لەسەر نەمێنێت. وانیە؟ نا هەر لەبەر گلەییەکە، هەر لەبەر خۆشمان، خۆمان پێویستمان بەو پەیوەندییانەیە. ئەوە سڵاوەکەم کرد، تۆ چی و کرم دوو ڕۆژە؟ وەڵا لە خوا بەزیاد بێ، ئێمە میوانمان هات. من یەعنی فریا کەنال ها لە ماڵەوە بووم تەبعەن تۆ بێ کەسێک لە ماڵەوە بێت ئەی میوان دێت و ئەمانە لە ماڵەوە مامەوە وەکو تۆ نەمتوانی بچمە دەرەوە بەڵام میوانمان هەبوو لە خوا بەزیا بێ اینجا هەستەکەم جەژنێکی زۆر بە خێر و بەرەکەت بوو بەلای منەوە زۆر زۆر خۆش بوو بارانەکە ئەوەنەی تر خۆشتری کردبوو هەندێک کەس وتیوتی بۆ نمونە ها کە جلی کوردی لەبەر کەیت و بچیتە دەرەوە بۆ جەژنە پیرۆزە قورسە بەڵام من بەلامەوە خۆشە هەرچەند ناڵێم نەچوومە دەرەوە ئەوە با بڵێم بەڵام وەکو کەشی جێژنەکە زۆر خۆش بوو جا هیوایەتم ئەوەیە باران ببارێ کەشەکە ئاوا بێ زۆر سارد نییە دەرگاکە بکەیتەوە ماڵەکە تۆزێک ئەو هەوا پاکە بێتە ژوورەوە ئەی حەز ئەکەم بۆ کەشە. ئەی بینیە خواردنت دروست کرد یان خواردنی باشە خوارم جەژنە؟ نەوەڵڵا نەوەڵا با بڵێم خواردنم دروست نەکرد دەستی شێف خۆش بێ خواردنی خۆشمان تاقی کردەوە لە ماڵیشەوە. تێرسکی خۆمان بخۆین تێرسکی خۆت خوارد خۆشە. ئێستا لەخوا بەزیا بێ هەمووی تێرسکی خۆی نانەخوا جاران بۆوە ئا لەخوا بەزیا بێ ئەوەنەش بەداخەوە نەعمەتەکە زۆرە ئێستا بۆیە بەشێکی هۆکاری ئەوەی کاڵین چێژ لە شتەکان و خواردنەکان وەکو جاران وەرناگرن ئەوەیە کە هەموو شتێک بەردەستە تۆ چوار وەرزەکە درگای سەلاجەکە ئەکەیتەوە بامیەت پێویستە هەموو شتێک لە ماڵەوە هەیە تاقیەکەیتەوە. باشە. بامیە لەناو فریزێرە. بامی هەڵگیراو. ئا هەڵگیراوە. من دوێنێ خواردنم دروست کرد لە ماڵەوە. تۆ دروستت کرد؟ ئەمە بۆیە پرسیار لە من ئەکەی. دایکم شایەتە، خوشکەکەشم شایەتە وەڵا برنجەکەیان لێ نابوو. ئێ وتم بۆ ئەو گۆشتە نایەن بە من لێی نێم. ئێ چیت دروست کرد چۆن؟ وتم ئەیکەم بە قۆزی. ئا ئیتر زۆر بە سادەش دروستم کرد. دوایش بە شێف ئەڵێم هەر وتم وەرە ئەمە گۆشتەکەیە زۆر گۆشتێکی ناسک و جوان. ی بەرخ مەنجەڵێکی باشم بۆ هێنا گۆشتەکەم هەڵکزان هەتا لە مەنجەڵی هەڵمە؟ ئار مەنجەڵی ئاسایی بەس مەنجەڵێکی باش بوو کە پیانا نە مەبەست نێرکردە مەنجەڵی هەڵمەکە یان نەرکردە ناو مەنجەڵ بە تاقەت و لەسەر خۆ کوڵا؟ بە تاقەت و لەسەر خۆ. ئەی ئافەرین. ئیتر هەتا هەڵکزا ئیتر دوایەوە لەو لاوە چاوێکی تری تەباخەکە کترێ ئاوی باشم بۆ گەرم کرد ئەنجا پیازێکی باشم بۆ جنی سەل دوو سەلک و نیو. باش هۆ دوایی شێف گوێی لێ گرتوم بزانم ڕایەکەی چۆنە ئیتر تا هەڵکزا تۆزێ ئاوی یایە بۆنی بڵاو بۆ پیازەکەم تێکرد بەبێ ئاو لەگە پیازەکەیا تۆزێ شل بۆ شل بۆ تۆزێ ئاوایەتەوە تکە یایەوە تۆزێ ئیتر هەستەکەی دەنگەکەی زیاکا و ئینە بێت ئاوە گەرمەکەم تێکرد سەرم نایە و کەوچک و نوێ خوێم تێکرد بڕوام پێ بکە دایکم وی لە کوێ فێر بووی بەخوا زۆر خۆش دەرچوو بوو. ئافەرین ئەی نۆشی گیان. ئاڵێ شت بە سادەیی بیکە شتێکی باشی تر شتەکەشم زوو زوو سەری لێیام ئەرێ داو دەرمان ئەموو چۆن داو دەرمانەکەیتە گۆشتەوە داو دەرمانی نایەت ئەی تۆزێک نازانم چیکەی تر نایەوێت تۆزێ خەس بوو ئەشەدو مابیلا دوایی نیو کتری کەمتر. یانی ئێستا تۆ دوێنێ لەو ڕۆژانە بووی لە ماڵەوە توتە ئەی تۆ ناڵێی بارانە ئەی بۆیە پرسیاری خواردنم لێ کردی. ئیتر بێ تۆ ناخۆش کورداسایی چوارمشقی بۆی دانیشتین بێ بینەرەکانمان بێ تۆ ناخۆش ئیتر بە تۆزێک برنج و سەوزە و نانی تیریۆ نانێکی خۆشمان بەڕێ کرد. وەڵایی مادام تۆ وتت تۆ دروستت کردوە منیش براکەم یاڕەبی لەشی ساغ بێ چون ئەم فەترەی دایکم تەندروستی وایە نابێ خۆی هیلاک کا یاڕەبی خوا لەگەڵ هەموو دایکێکا بیان پارێزێ ڕۆژی دوێنێ ڕۆژی جیهانی دایکان بوو. لە ئەم دوو ڕۆژەی جەژنە بەڵێ ئەم دوو ڕۆژەی جەژن براکەم یاڕەبی خوا بیپارێزێ لەگەڵ برای هەموو کەسێکە ئیتر لە ماڵەوە ئەو خواردنی دروست کرد. ئەی تۆ چیت دەکرد سەحەر ئەوە ئێستا براکەش کاکە سەرۆک گەر گوێی لێمان بێ ئەی تۆ چیت دەکرد؟ ئیتر ئەها میوان بەڕێ کردنە ماڵ خواحافیزتا بێ سفرە ڕاخستنە ئیتر ئەها خۆ هەر خواردنەکە نییە ئەو کۆڵەکەی ماڵ ئەو ئیش و کاری ماڵەیە. تۆ ماڵ پاک و خاوێن بێ سفرەکە هەمووی هەمووی ئینجا بەردەستی کردنەکە وەکو چێشتلێنانەکە خۆی گرنگە تۆ سەیری کە ئیشەکانم گرنگ کەمەوە لە ماڵەوە چیم کردە جا ئیتر لە خوا بەزیا بێ لە خوا بەزیا بێ گرنگەوەیە هەمووی ئەها لە ماڵەوەن ئەم چەند ڕۆژە شەڵا هەمووی بە تەنی سالم و بە لەشی ساغ بە دەوری یەکەوە کۆبنە ئەوە لە هەمووی گرنگترە ئیتر ئاوا هەندێک جاریش براکان شانێکی با بڵێین هاوڕێیانە و هاوکارانە ئانە بەر ئیشەکان و خواردنەکان. بەڕاستی چێژێکی زۆر خۆشە. دقەتت داوە کاتێک کە بۆ نمونە کوڕەکان لە ماڵەوە خواردن دروستەکەن زۆر بە تام دەرەچێ بەڵام ئەوەی بەلای منەوە سەیرە زۆر بە بڕوا بەخۆیەکی زۆرەوە خواردن دروستەکەن من کە خواردن دروستەکەم خۆم لوتم زۆر زوو پڕەبێ لە خواردنەکە خواردنەکە خۆم ئیتر ئەو چێژەی لێ وەرناگرم چێژ زیاتر لەوە وەرەگرم کە ئەڵێم پێیان خۆشە. ها بە دڵ و دایان قۆڵی لێ هەڵەماڵن ئەیخۆن بڕوا کە هیلاکێکم دەرچێ بەڵام دقەتم داوە براکەم کە خواردن دروستەکا خۆشی زۆر چێژی لێ وەرەگرێ زۆریش بە متمانە بە خۆیەوە دروستیەکا بۆ نمونە ها ئەڵێ ئەڵێ ئەوە ئەمڕۆ خواردنەکە زۆر بەتامە بیخۆ نۆشی گیانتان بێ یانی دقەتم داوە ئێستا تۆش زۆر وەسفی خواردنەکەی خۆتەکەی نا یانی من وەسفی متمانە بە خۆی ناکەم پیاوان لە شایەتیان کاتی شێف یا ئا زۆر لەبەرئەوە باشە. زۆر کات ئەڵێین پیاوان ئەگەر خواردن دروست کەن تۆزێک گلەیی ماڵ و دایک و خێزانەکەی ئەوەی ئەڵێ شت زۆر پیسەکەن تۆزێ شت زۆر تێنێ من زۆر تێی نانێم ئەوەی کە بەکاری هێنم دوای یەکسەر دوای شۆم بۆ لەبەروی کە ئەرکەکە زۆر نەبێ هیوادارین کە هەمومان هاوکار یەکتر بین لە ماڵەکانە بە تایبەتیش یەکەم ڕۆژ دووەم ڕۆژی جەژن چکە لەبەروی دەرەوە کەمترین چێشخانە هەبوو کەمترین لەوانەیە زۆربەی ڕێستۆرانتەکان کراوە بێ بەڵام کەمترین مارکێت و دوکان هەبوو تێ تۆ بڕۆیتە دەرەوە لەفەیەک بخۆی یان شتێ لە ماڵەوە. یانی جەژنان ماڵەوە خۆشە. ئەمڕۆش سێم ڕۆژە دەست ئەمڕۆ ئیتر دوکان و بازار تۆزێک ئەکرێتەوە ئیتر خەڵک زۆر زۆر ئەکرێتەوە بەڵام ئیتر ئاگامان لە خۆمان بێ ئاگامان لە کوڕ و کچە گەنجەکانمان بێت بە تایبەتی ئەم ئێوارە نیوەڕوان کاچنە دەرەوە ئەو خواردنانەی کە ئەیخۆنی سەر جادە و عەرەبان و شتەکان زۆر زۆر لێی دڵنیا بن و من لێرەشەوە پێم خۆش بوو وەکو سێیەم ڕۆژی جەژن قەت بیرمان نەچێت دەستخۆشیەکی تەواو لە لیژنە تایبەتەکانی قایمقامیەت بکەین لە تەندروستی لە ئاسایش لە تیمە زۆر زۆر تایبەتەکان کە بەردەوام چاودێری ئەکەن بەڵێ چاودێری ئەکەن بەسەر بازاڕ دوکان شوێنی خواردنگەکان و بۆ ئەوەی کە هیچ شتێکی خراپ نەیەن بە ئێمەی هاوڵاتی جێگەی دەستخۆشیە دەستخۆشی لە برایانی بەڕێوبەرایەتی هاتوچۆکەین بەم جەژنە ئەرکێکیان خستۆتە سەر شانیان لەسەر شەقامەکان بەم بارانە هاوکاری ئێمەن کە بتوانین هیچ کێشەیەک و هیچ گرفتێک ڕوو نەیات و سوپاسیش بۆ هەموو ئەو تیمە تایبەتانەی کە هەر کەسێک سەرپێچیەک بکا لە هەر شوێنێک ئەوان ڕاستەوخۆی تر تۆ لە ڕێوە کە توانی پەیوەندیان پێوە بکەی بێنە ئەو شوێنانە و داوایەکیش بکەین لە خۆمان خێزانەکانمان. کە داوای ئەو تیمە تایبەتیانە و برایانی بەڕێوبەرایەتی هاتوچۆی سلێمانیە، کوڕە گەنجەکانمان، من دایمە ئەمە دووپاتەکەمەوە کە ئەم ماتۆڕسکیلانەیان پێیە بۆ چێژی جەژن، بۆ لێخوڕینی خۆیان، توخوا با با زۆر زۆر ئامۆژگاریان کەین، چونکە ئا ئێستا ئا ئەم تۆزێک بە پێ بڕۆینە خوارەوە چینە نەخۆشخانەی شار، بەس وەرن سێری کەن، یانی پزیشکەکان ئەڵێ بەس وەرن سێری کەن، ماشەڵڵاو لێبێ بە دوو چاو دڵت نایە سەیری ئەم کوڕە گەنجەکەین دە بۆ قاچی پشکێ بەم جەژنە دە بۆ لایەکی هەڵبدڕێ بیدورنەوە لە بچی لەوەی تیژڕەوی هەموومان بینیومانە ئەم تەقە گەورەی کە لە پەنا تایکا لە ئوتومبێل ڕێ خوری یان ئەیخەنە سەر یەک تایە ئینجا بە خۆشیانەوە ناوەستن دوو نەفەری کەش لە دواوە لەگە خۆیان سەرەخە ئینجا تۆزێ بۆ پیاوان باشترە بەخوا بۆ می خراپە بۆ ئافرەت سەریان لێ شێوێت. هیوادارین هەمووی کوڕ و کچی کوڕ و کوڕی خۆمانن کچمان زۆر ئەو ناچن بەلای ئەو بابەتە کە ئامۆژگاریان بکەین چێژ لەوە وەربگرن کە تیژڕەوی نەڕۆن یان. پێشبڕکێ بکەن بە یەکەوە. ئا یانی من ئەمە تۆزێک لەسەر خۆمانە لەسەر کەس نییە خێزانەکانمانە کە بتوانین هاوکاری ئەو گەنجانەمان بین. جلی تازەیان کڕیوە کە توشی هیچ گرفتێک نەبن. ئەی خوا هەمووان بپارێزێت شەڵا کەس لەم ڕۆژانە کەس وا نەکات کە خەمباری بکات جا لەگەڵتان بەردەوامە بین ئێستا سەرکۆ کاتێک باسی خواردن دروستکردنیە کردو ئەو پرۆسەی. قۆزی دروستکردنەکەی شێف ئاوا بۆی دانیشتبوو. ئیتر دوای کە گوێی گرت لە قسەکانی ئیشی تەواو بوو ئینجا چوو ئیشەکانی خۆشی دەست پێکرد. بڕۆینە لای شێف ڕەوشت با پێمان بڵێ خواردنەکە سەرکۆ چۆن بۆ پرۆسەکە هەرچەند بەخۆت مادەم لە ماڵەوە هەمووی لێ ڕازی بووە دەرکەوت کە خۆش دروست کردووە نۆشی گیانتان بێ جا خواردنێکیشی ئەمڕۆ دروست ئەکا بۆمان بە دڵی منە چەندێک کە لە ماڵەوە داواکەم ئەم خواردنە تۆ بڵێ بۆ خۆ دروستی ناکەی سەحەر فریا ناکەوم تۆزێک خواردنێکە ئامادەکاری زۆرەوێ جا ئیترە ها ئەمڕۆ ئەڵێ شت هەنێک جار داواکەی خوا بێ بەشە ناکا ئەمە ئا ئەوەیە ئەمڕۆ بە دڵی منە ئەو خواردنەی شێف شێف گیان سڵاوی لێ بێ لەشە ساغ بێت چۆنیت ئەمڕۆ بریانیمان بۆ دروست ئەمڕۆ بریانی ئەکەین. ئەوە تا لەو ساوە ئەڵێم ئەڵێم بە دڵی منە خواردنەکەی شێف ئەمڕۆ کە دروستی هەرچەند بەخوا خواردنەکەی پێریشی زۆر بەتام بوو مەقلوبەکە بەڕاستی بەتام بوو. جا هەڕۆمە ناوە ئەم کورسیانەمان هەیە لەگەر شێف سەحەر تۆ نەهاتبیتە ستۆدیۆ. کوێ؟ ئەم بەیانیە. کورسیە دانیشتبوو لای شێف. بۆ خۆمان داین بەیەکەوە تۆزێک قسەمان کرد و با بچمە ناوە ڕێناس توڕە نەبێ. قاوەیەکمان خواردەوە بەیەکەوە خۆش بوو چێژی دەمە دەقەیەکمان کرد خۆش بوو. دەمە دەقەیەکی خۆمان کرد بەینی خۆمان. ئای نۆشی گیانتان دەمە دەقەی کوڕان زۆر خۆشە کورتە و پوختە و شتی زۆریشی باسی چی تیا باس زەمیش ناکەین. وەڵاهی ئێمەش زەم ناکەین بەخوا. زەمیش ناکەین باسی خۆمان ئەکەین ها. جا بۆ بەیانی ئاخر وەڵا باسی ئیش و کارمان ئەکرد و باسی ئەومان کرد پلانمان هەبێ بۆ دوای جەژن چی بکەین چی نەکەین ئیشەڵا ئەگەر بتوانین لەگەڵ ئەو پلانانەیا بڕۆین شتێکی باش ئەکەین ئیشەڵا. ئیتر باسی ئەومان ئەکرد ئەم چەند ڕۆژە جەژن قەرەباڵغی مەتعەمەکان زەخت لەسەر. شێف لای ئێوە چۆن بوو قەرەباڵغ بوو؟ سوپاس بۆ خوا. لە خوا بەزیابێ گەشتیارێکی زۆریش هاتووە. زۆر باشیش. ئەی لە خوا بەزیابێ. تر لە دەمەو عەسرا دەستی پێ کرا تا و نۆ دەی شەو. ئەی لە خوا بەزیابێ. تۆزێک کزە بوو دەستی پێ کرد یانزە تا یانزە و نیویش ئەو نیو سەعاتەش باش بوو. یانی تۆ هیلاکی و دەرنەچوو. من نەوەڵا. ئەی یاخوا لەشت ساغ بێ. لەشت ساغ بێ. شێف لەیەوە گوێ لە من بوو باسی خواردنێکم کرد دوێنێ دروستم کرد لە ماڵەوە باش کردوومە؟ باش کردووتە بەس بامێ سیر. بامێم نەکرد قۆزی قۆزی ئەو باسی بامێ کرد. خۆی قەرەی بامێ ناخە مەدام سیری تیایە. بامێ بامێم یەکێکە لەو شلان ئا با شلەکانت پێ بڵێم کە حەزم لێتی بامێ ماش پاقلە پاقلەی تڕ سپێناخ سپێناخ. جا بامیە سەرکۆ کە ئەیخوا لە ڕۆژهەڵات هەر وەکو تەشریب بامیە دروست ئەکرێ بامیە و گۆشت دروست ئەکرێ وەکو تێکوشین بە برنجەوە ناخورێت هەر وەکو تەشریب نانی تێکوشیت ئەیخۆی بەڵام لێرە بامیە بە برنجەوە خوڕێ سەرکۆ لێرە بینیم بامیەکەی کە ئەخوارد هێ ئەیهێنا قاپێک هەر تریتی ئەکرد یانی تێکوشینەکە ئەیخوارد خۆشە. زۆر بە لەزەت ئەیخوارد وەڵاهی منیش ئیتر هەر بە دەستورەکەی سەرکۆ تێکوشینەکە. بەنانی تیریەوە. نانی تیری. یەک تۆزەم قۆڵەتی بۆ بکەی. ئا ئاوا. شێف یەک شتی تریشی هەیە. ئەها نانەکاڵی تو دوو سێ پلە گۆشتی نەرمی بەرخی تیایە. برنجە هێ بابۆڵە ها نان ئەهێنێ برنجی خڕەی تێیەکا ئەوەش زۆر بە لەزەتە خۆش خۆراکە. لێرە دروستی ئەکەین ئەو نەوعە. ئێ ئێ باش. بە شێوەیەکی جیاواز. چی دروست ئەکەی شێف؟ ئەو بابۆڵەی برنجێکە باسی ئەکەین. ئەوەش یانی تۆ هاتووی لەوەشا هەر داهێنانێکە کردووە. وەڵایی ئەوە هەر هەیە ئەوە خواردنە و بۆری تۆی پێ ئەوترێ. بابۆڵە زۆر خۆشە. من بە برنج ئەیکەم تۆ بە چی ئەیکەی بابۆڵە؟ بابۆڵە ئەڵێم بە بابۆڵەکەی من ئەڵێ بەیانیان من نان و پەنێر و گوێز هیوایەتم بابۆڵەی نان و پەنێر و گوێزە بۆ بەیانیان. باشەوە. هەر زۆر خراپە بابۆڵەی گوێز و پەنیر. تو وزەی باش تیایەتێ بەرگاگری. گوێزمان نییە گەر ئەیخۆی بابۆڵەیەک گوێز. ئەی ناڵێم شێف بە پەنیرەکەوە کولێرەی گەرم یان نانی تیری هەر زۆر خۆشە. یا قەیماغ و هەنگوینەشی لەگەڵا بێ. شێف تۆ بۆ بریانیەکە گوێزیشی تێکەی؟ من بەڵێ گوێزی تێکەم. جا خەمی کشمیشەکەشم بوو من. کشمیش ئەم نەوعە ماکەرۆنەی با بڵێین سپاگێتیە. باریکەکە. تۆ حەزت لە هەر نەوعێکی تریش بێ توانی تی بکەی ئەو شتێکی ئاساییە. بەس ئەمەم پێ جوانتر بوو من. بازالیا گوێزەر پەتاتە ئەمە حازر هەیە گەر نەش بوو خۆت لە ماڵەوە توانی دروستی بکەی. بیکوڵێنن وایە. وەڵا ئەرشی خانمان کەم بۆ تۆ شێف. گوێزەر و پەتاتەکە توانی بەم شێوەیە قیاسە وردی کەیت و سوریشی کەیتەوە یا بیشی کوڵێنی ئەبێت بازالیاش ئەوە هەیە لە قوتوە یا هەمووشی بەیەکەوە هەیە لە مارکێتەکانە بۆ بریانەکە با بڵێین گوێزمان پێویستە گازۆ کشمیشی تێیەکەم من لەگەڵ ئەم جۆرە سپاگێتیە هێل دارچین وەرەغاریش بەکارێنم گەڵای غار ئەمە هەر بۆ ناو بریانەکەیە بەهاراتی بریانیمان پێویستە کاری بیبەری ڕەش ڤیجتە خوێ. ئەوە. ئەوە بۆ مریشکەکەی ئەگەر سوورمان کردەوانێ بە ڕۆبانار و سیری کەین لە تەنیشتەوە بۆ بریانەکەەوە دەیانی مریشکەکە. جا بریانی ترخێنە ماشەڵڵایان لێبێ خواردنێکی چەند خۆش ئەمەنەش پێکهاتەی تیایە. هیچی کەت نایە. جا تۆزێکیش ئەها ئەبێ کاتی بۆ دابنێیت پێی ئەچێ. شێف کشمیشی ڕەش بۆ ناو برنج خۆشە یان زەردەکە؟ وەڵایی من ئەمە بەکارئەیەنم ڕەنوبۆی جوانترە تۆزە ڕەشەکە گەر ڕەش بێ ڕەشتری ئەکات بەس ئەمە عەتیادیە. تۆ ڕەش ئەخۆی بە چاییەوە؟ من ڕەش ئەخۆم. ئەمە لە ئاخیرە بەکاری ئەیەنم من. بە چاوە ڕەش خۆشترە. کە برنجەکە سەری ئەنێم و ئینجا کشمیشەکەی تێکەم بۆی هەم تێک نەچێ هەم نەتەقێ. دە باشە کاکە با دەست پێ بکە ئێمە سەیرەکەین بینەرانیشمان با لەگەڵمان بێن ئەم ڕۆژە گەر ئیشەڵڵا لە ماڵەوە کەرەستەکان هەبوو دروستی کەن بە لەزەتە. پیاز بەکارێنم بۆ بریانی لەوانەیە هەنێک هەبێ تێی نەکات بەس پیازێکی کەم زۆر کەم. بۆ ناو کەرەستەی برنجەکە یان بۆ مریشکەکە؟ بۆ سوورکردنەوە بۆ برنجەکە لەگەڵ بیبەری ئەلوانیش ئەمە نامێنێتەوە لە ناوڕۆنەکە چونکە ئەمرێت کێشەیەکی ئەوتۆی نابێت بەستر هەیە تێی ناگا هەیە تێکە ئەمەیان شتێکی ترە. ئەی دەستەکانە خۆش بێت. دی چ خێراش سەرکۆ. من زۆر حەزەکەم سێرکەمەوە کە شت بە وردیی نەبێن. من پیاز یەکەم جار وردی یەکەم زۆر باشە بەرێ وەڵای کاتە ناو مریشکەکە. ئەی کەیتە ناوی؟ باڵە ئەی باسی کرد. تۆزبی بۆ تۆ یەکەین سیری تێ ناکەم. نێ باش. باشە. سیر زۆر زۆر باشە بەڵام بۆنی زۆر زۆر خراپە. بەخوا خۆشە ڕابی خۆشە یعنی خۆزگە خۆم شخصی نایخۆم یعنی ئێستا لە من جاری کەش باسم کرد لە زۆربەی ئەو وڵاتانەی ئەوروپا یانی خەڵک بەڕاستی ئەچێتە سەر کارەکەی لە ناو بۆ نمونە گواستنەوە گشتیەکانە ئیتر قیتارە پاسە هەر شتێک کێ هەستەکەی کە هەمووی سیریان خواردووە بەڵام چکە هەمیەتی ئیتر کەس بێزار نابێت بەڵام ئیتر بەشێکی زۆر زۆری بۆنەکەی بڵاویش بێتەوە تۆ کێشەت نییە گەر نەو خوارد بێستی پێکەیت بەڵام لێرە بەداخۆ ینی لەبەر خەڵک و چواردەور ناتوانی زۆر بەکاری بێنیت. من خۆم سیر ناخۆم. خۆشە نایخۆی. نەوەڵا. ئەی چۆن ئەم هەموو خواردنە بە سیرەوە دروستەکەی شێف؟ وەڵایی بەڵام چی ڕاهاتنە و زایدەن لەگەڵ ئەوەشا خواردنەکە وا زەرورەکە ئەم سیری تیا بێ. وایە. ئەتوو هەنێ خواردنت هەیە تام خاوەیەت پێویستە بەکاری بینی بووی هەنێکی هەیە لیمۆ بێ بەکاربێنی هەنێک هەیە بۆ منە پیاز بەکارێت بەڵام تر سیر نازانم من کاتە پێویستیە. بەخ پێویستیە سیر پیاز پێویستن زۆر بۆ ناخوارد. کاتە شێف زەرد و پرتەقاڵیت بەکارهێنا. ئەتوانی سەوزیش ئەگەر حەزت لێ بوو بەکاری بێنی. ئا من ئێستا لە شاشەوەی بینم. بەڵام ئەمە مەبەستمە سەوزی بۆ بەکار ناهێنی. بەڵێ ئەمە کافیە. ئەی دەستەکانت. یانی ئەم شێوە وردە ئەم جوانێکە بەخشێ بە برنجەکەش. کەمیشت تێکردنی و پیازی بچووک. بۆ تامە. ئا بۆ تامە. بەس بۆ تامە. باشە. ئەوە نییە بڵێ وەڵا شتەکە زۆر تێک بەین لەوانەیە هەیە بەکاری نێنێت ئەشە بەکاری هێنێ بەس من حەزەکەم ئەم تۆزی هەر تیان بێت چونکە بەڕاستی پیاز ئەو برنجە خۆشەکە. بەخوا پیاز زۆر خۆشە من پیاز زۆر ئەخۆم. جا ئێمە لەگەڵ چونکە لەگەڵ وەرەق غار و هێل و دارچینێکەشا تێکەڵاویەکەین جیاوازتر دەرەچێتەوە. ئەمە ئەگەر ئەتوانی حەزت لێی بوو با بڵێین smoky دەرچێ دوکەڵاوی دەرچێ ئەتوانی یەک خەڵوز بگەشێنیتەوانێ بە تەواوەتی بیگەیتە قابێکی بچووکەوە بیگە ناوەڕاستی برنجەکەەوە کاتێک کە سەری داپۆشی یەک تۆزێتی لێ بیت و سەرەکەی بنیتەوانێ ئەمە وا ئەکا ئەم دوکەڵی خەڵوزە بڵاو بێتەوانێ بۆ برنجەکە برنجەکە بکاتەوە هەستەکەی بە خەڵوز لێنراوە. خۆشە. smoke دەرەچێ. ئا یانی دوای ئەوەی ئەگەر هەبێ ئەگەر هەبێ خەڵوز لێرە پارچەیەک ئەیەنین تاقیشەکەینەوە. ئا ئەکەیتە ناوەڕاستی پێم وایە هەمانە. فەرید ئەگەر کاک ڕێناس ئەگەر فەرید لێ بوو بڵێ ئا بڵ یەک پارچەی ئەزانی لە کوێ لە ستۆدیۆ کۆنەکەمانەوەی باخەکە وابزانم بە فەردامانە تخوا بزانین ئەو بۆنە چۆنە بۆی بینەرانیش بیبینن کە شێف بۆمانەکە باش نیە دەست خۆش بۆ دوایی. جۆرە برنجێک هەیە هەر بە کاڵی یانی بە فەردە برنجی دووکەڵایی لێرەش هەیە هەیە بەڵێ هەیە لێرەش هەیە یانی تر پێویست بۆ یەک دوو شوێن هەیە هەیەتی هەر خۆی دووکەڵاویە ئەوەش نەبێت یانی تۆ دەستیشت نەکەوێت توانی خۆت لێرە با خۆمان دروستی کەین بزانین چۆن دروست دەبێت بۆنەکەی. ئەتوو بۆنی ئەو برنجە خۆی دروستی ئەکەی کورە وتمان بە زاریەکەوە بە حازری لە بەرتانەیە با شتەکان خۆمان ها. نا ئەوە هەر بۆ لە ماڵەوە خۆمان دروستی کەنەوە ئەها ئەوەی کە لە پاکەتایە تۆزێک مادەی پارێزەری لێ جاری وایە کە دروست ناکرێ بەدەست ناکەوێ توانی خەڵوزە بەکار بێنی. نا مەبەستمە برنجەکە خۆی بۆنیشی زۆر خۆشە بە تەنیا ئێ ئەو خەڵوزەکە بهێنن لەبەر دڵی سەرکۆ عەزیەت کێشن هاوڕێیان ئەگەر هەبوو. تاقیکەینەوە بۆ. ئێ بزانین چۆن دەرەچێ. شێف گیان جەنابت فەرموو ئەمە ئیسە سووری ئەکەیتەوە لەگەڵ مریشکەکەیە؟ بەڵێ ئەمە نا لەگەڵ مریشک نا ئەمە بۆ برنجەکەیە. مریشکەکەمان کوا ڕاستی شێف؟ مریشکەکە جارێ بەدەستمان نەگەیشتووە. ئەها کاکە تا هاوڕێیان مریشکەکەت بۆ هێنن ئێمە. میوانێکی هونەرمەندیشمان لەگەڵایە. بەڵێ. کۆمەڵێک musician و و هەروەها گۆرانیبێژێکی ش لەگەڵمانایە. گەنجی بەتوانامان لەگەڵایە کاک ئەمڕۆ ژیار یەکێ لە بەختیار. هاوڕێکانمان دەمێکە نەمانبینیوە، کاکە ڕاستیش لێرەیە. دەمێکە نەمان بینیوە با بچینە شوێنی خۆمان شێف دەستت خۆش بێت. دەستی ئێوە خۆش بێ. ناوبەناوی نۆ لات. ان شاء اللە. ئیتر بزانین گەیشتوویتە چی و. ان شاء اللە. جا با تۆزێ گۆرانیشتیش بێمەوە بینەرانە تۆش گوێمان لێ تۆزێ نەشە بمانگرێ وەڵی من پێم وتوون گۆرانێکمان بۆ بڵێ. ئێ تەواو. بەشکممان بڵێ لەو دانێ. پێش ئێمە یانی پێت وتووە چ گۆرانیە؟ حەمەی نێرگزە زۆر خۆشە. باشە کە بێ دڵیت ناکا کاک با بچینە شوێنی خۆمان ئەمانیش ئامە ئای بەخێر بێن فەرموون. سڵاوتان لێ بێ. فەرموون فەرموون. ئەی لەم ڕۆژانەیە. جەژنتان لێ پیرۆز جەژنتان بێ. پیرۆز. چۆنی؟ بەخێر بێن چۆنی کاک کاک ڕاستی ڕێباز بەخێر گیان؟ باشی بێن. کاک ڕاستی گیان چاو پێشەوا بەخێر کاک بێن. ڕێباز گیان سڵاو بەخێر زۆر بێی بەخێر یاوە بێن. بێ سەرچاوەکان. خوا زیبارە کاک مبارەک ڕێباز بکاتەوە کاک نانت خوارد؟ پێشەوا گیان سەرچاو فەرموون. چۆنی؟ بیرمانە کردی کاک ڕاستی کاک ژیار گیان قوربانتم بەخێر بێی ئەزیزی سەرچاو سوپاستەکەم بەرێزم. خۆشحاڵ بووین بە بینینی قوربانتم بەڕێزت ئەزیزی فەرموو فەرموو عەفوو. با سەرکۆ گیان تۆ نوقڵەکەیان عەزێتە بینێ کێشی فەرموو. وەڵا بەخێر عەزێت بێی. کێشی. قوربانتم عەفوو دەستان نەخۆش بێت زۆر سپاس. لە جا کافتریای کاک خێرخوارد؟ ڕێباز ئەوەنە بە دڵ و دایان بۆ؟ ئەڵێ خوا مبارەکی کا. ئەی گوێزی لێ بوو گیان. هەڵی نەگرت سەرکۆ؟ با. هەڵی گرت؟ نا. ئەی نۆش گیانە بێ. وتم دەمێکە نەمان بینیوی بەس لە تەلەفزیۆنەوە بینم. بەخێر بێن دووبارە جەژنتان لێ پیرۆز بێ. باشیش کرد کاک ژیار گیان خۆشحاڵ بووین بە زۆر بەخێر بێی. بینینت. زۆر سپاس کاک سەرکۆ گیان سپاس. قوربانتم. بووین. جا سەحەر بەر لەوەی یەک پرسیاری هیچی لێ بکەین ئێ. با بە دەنگی ئاشنا بین. ئێمە و بینەرانیش دوای ئیترەی ناسین و تۆزێ گفتوگۆی لەگەڵ دەکەین. ئەگەر بەرهەمێک ئامادەیە کاک ڕێباز با یەکسەر بە گۆرانی دەست پێ بکەین. بە چاوان. فەرموو. بە سەرچاو. عەفو. ئەم ڕەمەزانە دەستیان خۆش بێت لە بەرنامەکەی خۆمان لە کورسار شەوانە کۆمەڵە بەرهەمی جوان گۆرانیەوە چاوەڕێی ئەوانەی کاکە باساک. فەرەنجی پۆش کەڵپۆز لە کۆڵ بۆ تۆ گەڕاوم دۆڵ بە دۆڵ فەرەنجی پۆش کەڵپۆز لە کۆڵ بۆ تۆ گەڕاوم دۆڵ بە دۆڵ هەردە و هەردە کرداشت و کۆڵ نامە ژێر پێم گەڕام بۆ تۆ لە دارستان لە کانی و ئاو لە گشتا تۆ ماتە بەرچاو لە دارستان لە کانی و ئاو لە گشتا تۆ ماتە بەرچاو گرتم شوێنی هەنگاوەکە و پرسیم سۆراغی چاو. مێژوویە و مێخەک و سەمەر سێلانە و سێ و سێنە و چێن و لە گوڵە شینانەی زەرد و سوور گرتم سۆرە غیبۆنی تۆ شەیدا بووم کەوتمە شوێنی تۆ گرتم سۆرە غیبۆنی تۆ شەیدا بووم کەوتمە شوێنی تۆ فەرەنجی پۆش کەڵپۆس لە کۆ بۆ تۆ گەڕاوم دۆڵ بە دۆڵ هەردە و هەردە کردەشت و کۆ نامە ژێر پێم گەڕام بۆ تۆ لە دارستان لە کانی و لە گشتە تۆ ماتا بەرچاو لە دارستان لە کانی و لە گشتە تۆ ماتا بەرچاو گرتم شوێنی هەنگاوەکە و پرسیم سۆراخی چاوەکە گرتم شوێنی هەنگاوەکە و پرسیم سۆراخی چاوەکە. دەنگت هەر خۆش بێ یەخوا دەست و پەنجەتان خۆش بێ. فەرموو کاکە ژیان. فەرموو. ئەی بەخێر بێیتەوە. ئەمجا سڵاوتان لێ بێت. زۆر زۆر بەخێر بێی سڵاو لە تۆش. بەخێر بێی تۆ باشیت؟ قوربانتم جەژنتان پیرۆز بێت. لە تۆش پیرۆز بێت. زۆر زۆر خۆشحاڵ بووم دووبارە لە شاشە جوانەکەی کورسات خۆمە بینمەوە. ئێمەش خۆشحاڵین لێرە ئەتبینینەوە. ئینجا جەژنە پیرۆزت هەیە ئەگەر بۆ نموونە کەسێکی تایبەت هەیە نەچووی نەتبینیوە جەژنە پیرۆزەیەکی لێ بکە. وەڵایی سەرەتا جەژنە پیرۆزە لە ئێوەی ئازیزەکەم لە کەناڵە جوانەکەتان لەو مامۆستا بەڕێزانە کە ئەمڕۆ لەگەڵمانە ماندووە بن لە ستافی کامێرا و پشتی کامێرا ڕێز و سڵاوم هەیە بۆ هەموو تاکێکی کورد لەم کوردستانە. گرنگ ئەوەیە هەموومان بتوانین جەژنێکی خۆش بەسەر بەرین لە کەشێکی ئارامە. ئیشەڵڵا وابێ. جا کاک ڕاستی ئەمڕۆ لەگەڵ کاک ڕێبازیش لە تەنشتی یەکەوە دانیشتون دایمی خوا دنیای قسە لە دڵیانایە بە یەکەوە دایمە. کاک ڕاستی مایکەکە ئەوە هەر لە تەنیشتی خۆتەوەیە عەزێت کێشی هەڵیگری. بەخێر بێی. جەژنە لێ پیرۆز بێ. بەیانی باش. چۆنی؟ خۆش بوو ئەم دوو ڕۆژە کە بەڕێ کرا؟ بەڵێ بەڵێ بێگومان. ڕاستەکەی ئێمە هەر سەرقاڵین بە ئیش و کار و ئەوانەوە. یاخوا لەشتان ساغ بێ. خۆتان ئەزانن. کاک ڕێبازی فەقیر شەوی یەکەم ها ڕۆژ کە جەژن لەگەڵ ئێمە بوو وتی شەوەکەی نەخەوتووم کفتەشی خواردبوو دووی شەو. ڕاست دەکا وایە. ئەمشەو باش خەوتووە. ئیتر هەر ئەو مانگە سەرقاڵ بووین بە کۆمەڵێ پرۆگرامەوە. یاخوا لەشتان ساغ بێ. ڕۆژانی جەژنیشە هەر ئاواهییە و. دەستتان خۆش بێ. ئیشەکەی ئێمە بەو شێوەیە. یاخوا لەشتان ساغ. بۆیە خزم و کەسیش با لێمان ببورن کە خۆیان ئەزانن کەس و خزمەتە لەسەر هەموو بارودۆخۆ یانی ئەمان بەدەر لە پرۆگرامەکان لەناو تەلەفیزۆن کە کاری لەسەرەکەن کۆمەڵێک کاری تریش ئەکەن بۆ خزمەتی هاوڵاتیان ئەگەر نەتوانن بە ڕۆژ باران یان شەوێک لە شوێنێک دابنیشن ئەتوانن خزمەتیان کەن ئیتر ئەمانەش خوا نەکا تۆزێ خافڵیان کەی. بەینی خۆیانە کە دوو چرپەیان کرد ئیتر بتوانێت بگاو لە خۆ بێت. یانی بڵێی بابەتی چرپەکان مەبەستە؟ بەڵێ بەڵێ بەڵێ. تاکو ئێستا سەرکۆ گوێی لەو بابەتی چرپانە بووە؟ چرپەکان؟ ئا یا هەر بەس دوو کەسی بەینی خۆتانە؟ بەڵام جارێ وایە لەپڕ دروست دەبێ. ئیشارەتمان هەیە. خۆ ناتوانین دەم بەس ئیتر کە ئیش لە کاتی خۆیە. خەم نەبێ مامە ژیار بۆ تۆ نییە. بەس حەزەکەم ئەم مانگی ڕەمەزانە زۆربەی شەوەکان لەگەڵ کاک ڕێباز بەیەکەوە بن ئەو کۆمەڵە بەرەمە جوانەی دەستی هەموو هونەرمەندانە خۆش بێ کە چ شتێکی خۆشە بۆ شەیەک بەس بۆمان باس کەن بەینی خۆتان واز لە پرۆگرام بێنە واز لە گۆرانی بێژ بێنە بەینی خۆمان ئا ئیتر ئێمە میوان ڕاستەکەی پرۆڤەکەمان ئەکرد و دوای هەرەکەی بەلایەکا ئەڕۆی بۆ؟ من زۆر سەرقاڵ بووم لەو مانگە بە شتێکی تایبەتی خۆمەوە کاک ڕێبازیش ئیتر ونەبوو برادەرانیش تۆزێ خەریکی یاری و ئەوانە بوون بڵێین دۆمینە و ئەو شتانەیان ئەکرد لە ڕێستەکەیا ئیتر هەر لە کاتی موزیک ژەندنەکە ئەکتریمان نەبینی. ئیتر کۆڵێ قسە کۆ بووە لەو کاتەیا. ئا ئیتر لەو کاتەیا. پێم وابێ بەشێ لە قسەکان یەک دوو جار تووڕەبوونیشیم بینی نازانم. بەس زۆر پێکەنین دوایی بە تووڕەبوونەکانی. باش ئەو مایکەمان بۆ بە کاک ڕێباز کاک ڕاستی دەست خۆش بێ. بیهەوێ ئەمڕۆ. تەبعەن ئێمە زۆر زۆر بەخێر بێی کاک ژیار من هەر یەکەم ڕۆژ لە کاک ڕێبازم پرسی وتم هونەرمەندەکان کە دانیشن لەگەڵ هاوکارانم دەستنیشانیەکەن زۆر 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 سپاسی تۆ ئەکەین بەڕاستی لە دەستنیشانکردنی هەموو ئەم بەهرە جوانانە ئەم گەنجە جوانانە کە لە شاشەی کوردساتەوە بتوانن کۆمەڵێک گۆرانی و بەرهەمی جوانمان پێش ئەمە هاندانێکیشە بۆ ئەوان کە بتوانن زیاتر کار بکەن ئەمە دەستخۆشی بۆ دەستخۆشیش بۆ جەنابت. لەمەی کە ڕۆژانە تۆ ئەم هونەرمەندانە لەگەڵیانا تەنسیق ئەکەیت و گۆرانیەکان دانێیت بۆ ئەم ڕەمەزانە لەگەڵ هونەرمەندەکانا چ شتێکی خۆش هەبووە؟ ڕێباز تۆ شت زۆر هەڵەگری لای خۆت جەژنە بۆ ئێمەی باس کە. بۆ خوا وەکو مامۆستا ڕاستی باسی کرد تۆزێک کاتی ڕاهێنانەکەمان زۆر خراپ بوو یانی ئێمە ئەو دەقەی کە خەڵک نانی خوارد ئێمە ڕاهێنانمان ئەکرد یانی 6:15 6:30 دەستمان پێ کرد تا نزیکی بۆ هەشت پێش هەشت پێش هەشت بەرنامەکەی کاک ئاری بوو ئینجا سەعاتێک ڕێستمان نەبوو ئیتر زۆر جارە بوو گۆرانی بێژەکە مەسەلەن نەئەهاو بۆ تەمرینەکە ئیجا بەرنامەش کە live بوو مەسولیاتە زۆر زەحمەتی خۆی هەیە بەڵام ئەوەی خۆش بوو هەنێ گۆرانی بێژ دەهات تا بەرنامەکە تەواو نەیەزانی ڕاستەوخۆیە یانی کە تەواو بووی ڕاستەوخۆ بوومەوە دەرەوەڵا وەڵایی سە جار ویستومە بیوەستێنم. ئەی هاوە بەس نەبووە؟ یانی وتمان بەس نەبووە ئەوە نییە کاتێک بەرنامە record ە ئیسراحەتی خۆ وەرەگری هەنێ شت هەیە گوێ نایەتێ بەس لە live ئەو شتانە نییە. نا بەرنامەی ڕاستەوخۆ زۆر خۆشە ناوەستیت ئەوە دەوەرە ئەم دوو سەعاتەی مە با record بێ وەڵا بە کاک ڕاستی باش سەعات تەواو نابی. ئا مرۆڤ کە ئەزانێ مەجالی ئەوەی تیایە. هەر لە خۆ تۆسەکە یەکێ و نەبێ و بۆ. جا ئەو کاتە جلەکە و چرچێکی تیا بێ ئەڵێی با دووبارەی کەینەوە. ئاخر. ئەو شتانە ناکەی بەس جا بۆ نمونە لە بواری میوزیکا خۆی دەنگەکەی بە دڵ نەبێت تەبەقەکان هەموومانە حەزەکا جارێکی تر دووبارەی بەڕاستی بەرنامەی live یش قودرەت و توانای خۆی ئەوێ من زۆر جار ئەگەر بەرنامەکە record بوایە ڕامەگرت ئەبوایە موزیکەکەمان دووبارە کردەوە بکردایەتەوە. ئاخر دەی کەسی خۆشی ئەوێت. بەڵێ لە live ا تەرکیزێکی زۆر ئەبێ بکەی بەڕاستی جا بە نسبەت کاکە ژیاریشەوە من زۆر زۆر دەمێکە متابەعەیەکەم دەنگێکی نەرم و زۆر جوانی هەیە خۆشی موزیسیانە دەرچووی کۆلێژی هونەرە جوانەکانە و لەگەڵ ئەوەشا کوڕی خێزانێکی هونەرمەندن، خێزانێکی نووسەر و ڕووناکبیری وەکوو مامۆستا بەختیار، کوڕی مامۆستا بەختیارە لەگەڵ برازای دکتۆر ڕێبوار سەعیدە یانی خۆی لە خێزانێکی هونەرییە و جا هیوای سەرکەوتن و بەردەوامی بۆ خوازم. چی کاک ڕاستی؟ کاک ڕێباز ئەڵێ چی؟ هەستەکەم من ئەم مانگی ڕەمەزانە هەستم کرد تۆزێ تەمەنم سەرکەوتبێ لەبەر ئەوەی. وا نەڵێی ڕاستی ژا بۆ؟ هەم خۆش بوو هەم ناخۆش. چی؟ باسی ناخۆشەکەی بکەم موزیکم بۆ زۆرێک لە خوێندکارەکانی خۆم ژەندەوە. باشە. کە زۆربەیان خوێندکارم بوون و ئامێری ساز و عود و ئەوانەم فێر کردوون بەڵام چوون بە لای گۆرانی وتنە. کاک ژیاریش یەکێکە لەوانە. لێرەوە پێ ئەڵێم بەمیش لە زۆربەیانم پرسیوە. کاک لاوەندیش سازەکە و لە کوێ تۆش عودەکە و لە کوێ هەر نەو فرۆشتبێ وەڵا فرۆشتمە منیش. کێشەکە لەوەیە زۆربەیان کە ئەچن بەرەو خۆت لەگەڵتا بەڵێ ئەوە زۆر خۆشە بەڵام کە ئەچن بەرەو پیریەکەی نا نا ماشەڵڵا گەنجی بەس تۆ گەنج بوویتەوە وایە بەڵام کێشەکە لەوەیە ئامێرەکانیان ئەفرۆشنەوە بۆ من خەفەتە. نا ئیشەڵڵا خەفەتت نان ئیشەڵڵای کڕێتەوە. کاک ژیار بێدەنگ دانیشتوی گوێیان لێگریت هەر خۆت کەم دووی یان مەجال نەبوو ئێستا قەرەبوو کەیتەوە شوێن کەوتو جای وایە مەسەن قسە ئەکەم تر هەر نایبڕمەوە جاری وا شوێ تر ئاوا بێدەنگ دانیشم حەزەکەم گوێ بگرم. نە بێدەنگ دامەنیشە ئەمڕۆ وای لێ ئەکەی باشە تاو تاو ئەو کاک ڕاستی مامۆستا ڕاستی هەیە و لە پشتەوە ڕێک لە پشتەوە دانیشتوە. تاو. یاخوا بەخێر بێن دەستان خۆش بێت مادام لە خانەوادەیەکی ئاوا هونەری و هەمووی کەسی ئەکادمی و زۆر زۆر باش خۆت پەیمانگاو تەواو کردوە؟ من کۆلێجی هونەرم تەواو کردوە. کۆلێجی هونەرت تەواو کردوە چی ئامێرێکە ژەنیت؟ وەڵایی لای مامۆستا ڕاستی بووم ئامێری عودم هەڵبژاردبوو بەس پێشتر من خۆم گیتارم عەزفە کرد. عودەکەشی فرۆشتووە. بەڵێ. بۆ؟ بیکڕەوە کاک ژیار گیان با خەفەت نەخوا. ئیشەڵا. ئێستا گیتارەکە زیاتر سەرقاڵی کردوویت یان هەر دڵت لای عودەکەیە؟ بەڵێ ئێستا گروپێکی جوانمان هەیە چوار کەسین بەناوی گروپی میرۆ. ئیتر وەکو ریکلامێکیش حەز دەکەم تۆزێ باسی گروپەکە بکەم. فەرموو. گروپێکی زۆر جوانمان هەیە بابەتێکی چۆن بڵێی کلاسیک و رۆمانتیکە ئێمە بەرهەمەکانمان لەوێ. ئیتر بەوە خەریکم. چۆنە چالاکیەکانتان بۆ نمونە وا هەیە کە چالاکیەکانمان ئێمە هەفتەی پێشووش لە فستیڤاڵی ئەوەی پارکی هەواری شار بووین کە کوردسات بڵێین سپۆنسەری بوو گروپەکەی ئێمە لێوە بوو نازانم ئەگەر ئاگادار بن گروپێکی جوانمان هەبوو ئێمە سپۆنسەری دەزگای میدیای کوردسات بەڵێ بەڵێ ئەم شەویش کۆتا شەویەتی وایە؟ پێم وابێ بەڵێ ئەم شەو کۆتا شەویەتی. لەوێ هەمانە لە پارکی ئازادی. ئەویش هەمانە. پارکی ئازادی نەبوو پارکی ئازادی بەڵێ شاری یاریەکە. بەڵێ بەڵێ لەگەڵ هەموو ئەو باران و هینا بەڵام دڵخۆشین بۆی کە خەڵک هەر ئەچوو بەڵێ بۆی کە بتوانن کاتەکانیان لێ زۆر زۆر خۆش بوو بەڕاستی یانی خەڵک زۆر بە دڵی بوو. خۆشە لێو پیاوی چا خۆی شەربەتە خۆی هەتا سەرنجا هەندێک کەس یادگاریشە لای لەبەرئەوەی زۆر چوینەتە پارکی ئازادی بەشەکەی ئەو دیوی پارکەکە بەس بەشی یاریەکەی لەوانەیە زۆر جار وتبێتمان بۆ مناڵ و بۆ وانە خۆش بێ بەخوا بۆ گەورەش هەر چێژێکی تایبەتی هەیە جا و پارکەش بەشێکە لە یادگاریەکی ئەم شارە جوانە کە ئێستا هەموو ئەم چالاکیانەی تیاکرێ ڕۆژانێک بووە کە ئازاری کوردی تیادرا ڕۆژانێک بووە کە برامان کەسوکارمان ئازیزانمان لەویایە بەداخەوە ڕۆحی خۆیان سپارد بەوەی کە نیشتیمانێکی ئازا بۆیە ئەو پارکە من دڵخۆشم یانی لەسەر ئەوەی کە ئێستا ژیانی ڕۆحی شاد بێ سەرۆک مام جەلال یەکسەر زانی کە ئەم شوێنە بێ بێت بە شوێنێکی پشوودان شوێنێک بێت بۆ خەڵکی سلەیمانی بۆ میوانەکانی بۆ یەکە من شوێنە جوانەکانی بۆیە ئەڕۆم بە جادەی پارکی ئازادی دیارەکە بە مەنشەئە خەڵک لە خوارووی عێراقەوە هاتوونەچنەوێ زۆر دڵخۆشم هیوادارم هەر ئاوەدان بێ دەست خۆش بێ. ئەزیزیت. ئێ کاک ژیار گیان. گیان دارە خۆش بێ. شێف وتیەتی داوای بەرهەمێکم کردووە لە کاک ژیار نازانم فریا کەوتی پرۆڤەیەکی بۆ بکەی؟ بەسەر چاو. چاوت خۆش بێ بۆ ئەوەی خواردنی بەتامترمان بۆ دروست کە خواردنەکانی زۆر بە لەزەتە. حەزی لە گۆرانیەکی هونەرمەندی ئازیز حەمەی نێرگز بوو. بەڵێ. بۆ بێ لەو چاوە کاڵانەت. جا خۆت بەرهەمی تر ئەگەر ئامادەی لانێ ئەوت دابنی بۆ بەشێکی تر ئەگەر بۆ کاتی کە بێتە حازرە بن ئێستا بەرهەمێکی کە ئامادە. چ بەرهەمێکمان پێشکەش ئەکەی گوێمان لە تۆیە چاوتان خۆش بێت. شێف خەمت نەبێ بەرهەمەکەی ئامادە کردووە. ئەڵێ حازری کردووە. ئەکەینە باینجان خواردنەکە. بەخوا دەنگە هەر خۆش بێ. دەست و پەنجەتان خۆش بێ. دەستی ئێوەش خۆش بێت. بەڕاستی جوان. گۆرانیەکی زۆر بەچێژ. هونەرمەندی کۆچکردوو ئیسماعیلی ڕۆحی شاد بێ و بەرهەمانە حەد بە زیندوێتی ئەمێننەوە. جا هەموو جارێ کە من ئەیبیسم و گوێم لێ بێ لەم گۆرانیە ئەڵێم چەند بە جوانی باسی ئەو کەساکا و ئەو کەسە چەند بە کەشخەیی بووە لە لای ئەم. یەکێکە لە گۆرانیە زۆر زۆر جوانەکانی ئەو هونەرمەندە. زۆر زۆر گۆرانیەکی پڕ لە هەست و زۆر زۆر جوانە دەستەکانت خۆش بێ سپاس بۆ ئەو هەڵبژاردنە جوانە. جا ئێستا پێمان بڵێ لەگەڵ جەژنە نێوانت چۆنە؟ چێژت وەرگرتووە؟ وەڵا بە دڵنیاییەوە چونکە پێش جەژنیش ئێمە فیستیڤاڵمان هەبوو دوای ئەوەش بەشێکمان هەبوو live music و ئەومان هەبوو بەڕاستی چێژی خۆی هەبوو یانی خۆش بوو بەڕاستی جەژنەکە. ئێستا وەکو سەرکۆش تۆ لە ڕۆژانی جەژن هاوکاری ماڵەوە ئەکەی؟ بە دڵنیاییەوە. نازانم گوێو لە سەرکۆ بوو یا نە سەرکۆ وتی دوێنێ قۆڵی لێ هەڵماڵیوە چێشتی دروست کردووە. ئیش کەی لەگەڵ ماڵەوە حەز کەی دەستێکی خوار نەبێ شتێکیان لەگەڵ دروست کەی. وەڵا بۆ نا بۆ نا حەزەکەم. بۆ نا یەعنی کرد حەز ئەکەی یەعنی کردووتە ئەیکەم ئەیکەم قاپیشان بۆ ئەشۆم ئەی چۆن جار جار. دانا یارمەتیان نێم بەتەئکید. کاک ڕێباز لە ماڵەوە تۆ تخوا فریا ناکەون ئێوە وایە لەگەڵ کاک ڕاستیە؟ بۆ چ شتێک؟ بۆ ئەوەی هاوکاری ماڵەوە بکەن هەرچەند ئێوە یاڕەبی لەشتان ساغ بێ وەڵڵا مەجالتان نابێ. بە پێی توانا بەرە وەڵا هاوکاری یەکین ئەی چۆن؟ ئەم توانایە بۆ نمونە لە چ بوارێکا زیاتر خۆی ئەبینێتەوە؟ سەحەر خان یانی ئێستا ڕاستە ئێمە ئیشەکەمان لە دەرەوەیە و زۆربەی کات لە ئیشەکەین بەڵام ئەبێت لەگەڵ ئەوەیا باڵانسێک ڕاگری ڕاستە کە تۆ لە کارایت لە دەرەوەی لە ئیشای بەڵام ئەبێ هەماهەنگیەکیش هەبێ لەگەڵ کاتێکیش ئەوا بەڕاستی چونکە خۆی مناڵ مناڵێک کە هەبوو بەشێک لە تاقەی دایکەکە ئەبا یانی ئەوە جگە لە ئەوە ئیجا سەیرەکەم ئیشی ناو ماڵەکە هەرچی بێ وەڵڵا یارمەتی ئێم و قەت درێخیم لێ نەکردوە یانی. بەڕاستی ئافەرین. چۆن سەحەر خان گیان خۆ مە هەوە نیە لێی نوسرابێ ئەمە ئیشی ئافرەتە ئەمە ئیشی پیاوە هەرچی دەست کەوت بیکەو تەواو. ئەی دەستەکانت بەڕاستی. خۆش بێ. وەڵا کاک ڕاستیش هەر وایە بەڕاستی ئەوەی نەیبزانم زۆر گیانی هاوکاری تیایە یانی لە ماڵەوە دانیشتی پاڵ بەیتەوە ئیش ئیش نەکەی هەر ئەسڵەن ئێوەی دانیشتنمان فەقیر نیە. لە ماڵەوە ئەبن ئەوە من ئەها کاتێک کە سەیری بەرنامەکانی ئەمانەکەم بۆ ڕاستە نمونە ئێوەی وایە. فەقیر بەیانی ئاوا لە لای ئەی ئێمەن تخوا. تەبعەن شەکەتە بن چون بەیانیەکی زووە فەقیرانە ئەبێ ڕاوە. ئێوارە بچنەوە بۆ پڕۆڤە هەمیسان لە وایە بەرنامەیە وایە. خۆ ئەمە تەنیا لە مانگە وەڵا. پیرۆزەیان نیە لە ڕۆژەکانی تری ساڵیش ئێوە ئەگەر هەر بەم هاوکاری ئەوان نەبێ بەڕاستی نەبێ خۆزگە بەینێک. ماڵەوەشیان ئەوە پێی بزانیایە ئا. تۆ چ پێک تۆ کەی چوزانی مانووە پێ بنی نازانن لاکە من فەقیر. ئا وەڵا ئا پێ ئەبێت. ئەزانن لە خوا بەس. تۆ بۆ شەڕ بۆ ئەوان دروست ئەکەی ئەوان کێشەیان ئەزانی نیە لە سەحەر خوای خان ئەگەر گەورە هاوکاری بەزیان. ئەوانیش نەبێ تۆش ڕاستی ئەڵێ ناتوانی پێ لە ئەزانن. ئیشە بەڕاستی هونەریەکە بەردەوام بی. بەڕاستی کاک ڕاستی ئەو پێکەنینانە شەڵڵا بێ مانا بووبێت ها. ئیتر چۆن بوو؟ پێکەنم دڵم خۆش بوو. جەژنە کاکە وازم لێ بێنە با پێبکەنم تۆزێ. لە ماڵەوە هاوکاری ئەکەی؟ ڕاستەکەی ئێستا تارە ئیشمان بۆ زۆر کەن و شەڕیشمان بۆ بدۆزنەوە. نە بەخوا شەڕ دروست ناکەین. من پێش کەوتم ئیش وتم زۆرە مەجالتان ئیش زۆرە نییە. خۆ تۆ چارە دانیشتن هەر نییە من نە بەخوا. تازە ماڵەکەشم نۆژەن کردبۆوە حەزمە کرد تۆزێ بیبینم بەڕاستی ئەونە لە دەرەوە بووم لە ماڵەوە نەبووم کاک پێشەوا زیاتر ئاگای لەوە بوو. ئیتر بۆ ئەیان و بۆ نایتە دەرەوە کاکە با تۆزێ بیبینم و دانیشم تایە و خۆشە و ئەی یەخوا لەشتان ساغ ئیتر بێت. ئیشە ئەکرێ لە پەنا تەبعەن ئیشە بە کرێت. قەولی کاک ڕێباز پاڵپشتی ئەوانیش نەبێت ئێوە ناتوانن ئەمەنە تەرکیزتان لەسەر ئیشەکە بێت. زۆر ڕاستە. ئیشەکانیش زۆرن ئیتر وایە کاک ژیار نەوتێکردنە تۆ هێشتا ئاگان لە لە غازەکە هینانی بێ دوایە سوزان. تۆ گیان. لە ماڵی لەگەڵ باوکت و ئەوانی دوایە من هێشتا یانی خێزانم پێک نەچوویتەتەوە. نەهێناوە نەوەڵا کاتێ لەگەڵ تۆ بۆ نموونە هونەرمەندانە زۆر مشووری ئەمە بخۆن بە وایە تەئکید زۆر کە ئەو ڕاستە. هەماهەنگیە دروست بەڵێ کەن. بەڵێ بە تەئکید. باش ئێ سەرکۆ لەگەڵ دەنگە خۆشەکەی کاک ژیار ئێمە و لەگەڵمان بەردەوام هونەرمەندەکانا ئەبین کۆمەڵە بەردەوام بەرهەمی ئەبین. جوانتریشمان پێشکەش ئەکەن. وایە. ئێستا feature ێک feature ێکمان ئامادەیە هەیە. کە لەسەر تەریقەتی نەقشبەندی لە ناوچەی ئاکرێ و ئەو بابەتانە کە چەند بە گرنگیەوە سەیری ئەکەن و ئێمەش بە شێوازێکی باش چەندین نەریت و چەندین شێوازی ئەو تەریقەتانەیە زیکر کردنە بۆ نمونە کاتێکی بۆ دیاریەکەین بزانین لەو ناوچانە چۆن ئەم شێوازە بەڕێوە ئەچێ و ئەو تەریقەتە چۆن کاریان لەسەر کردووە لەم feature ەیا بەیەکەوە بینەری ئەبین و دواتر ئەگەڕێینەوە لاتان. زکر و تەسبیحاتێت کو تو دبینی ئەڤە زکرێ خودێ تبارک و تعالی. ئەمێ تەعزیما باری تعالی دکەی. ویجا وەختێ خرج دەبینە ڤەر موناسەباتێت خو ڤ شێوەیەی ئەم پیرۆزبایل ئێک و دو دکەی. یەعنی هەمی هەم زکرێ باری تعالیە کە حاشاکی هنگو تشتەکی دنیایی نا ولكن ما بۆ خودایە تبارک و تعالی. مرید و دەروێش طبعا کەیفینە کەیفا ماش هەمی طاعەتێ باری تعالیە. ئەو کەیفە کە تکەینیش هەر پێناو خودایە تبارک و تعالی کە تێنە ئێرە با بەرێ خۆ بکەی کابرا بەغدایە تێت تێتە زیارەتە شێخ لێرە شێخ وریای کابرای کەرکوکی تێت یێل دەرڤە یێل تورکا تێن بەلێ تێنە زیارەتە کەیف خۆشن ڤێ ڕۆژا پیرۆز. لێرە ئیشی تەکیەیە باو باپیر دەست بەدەست هەمووی هەر زکرە و ئەوڕاد بووە ئەوجا زکری دانیشتن هەیە و زکری قیام هەیە کە لە قورئانیش خوای تبارک وتعالی بەحسی کردی الذین یذکرون الله قیاما وقعودا وعلى جنوبهم کە یعنی ئەوها ئەمەی مەشغول لەکاتن بە زکر و بە عیبادەت جەنابی شێخ تەوسیەویە ئەو زکرە خدای تبارک وتعالی لە قورئان دەفەرمێ واذکروا الله ذکرا کثیرا ذکرا کثیرا کثیرا لو مبالغە یعنی بە بەردەوامی بە زکرەوە مەشغول بن زکری رب العالمین بکەن یادی رب العالمین بکەن. ئەوە نییە بلێی لە خۆمانەوە دامانابیت یان جەنابی شێخ لە خۆیەوە داینابیتن، هەمووی دەست بەدەستە هاتیە، هەمووی بەڵگەی ئایەت و حەدیسە، هەمووی وەرگیرایە لە شەرع، هەر خڕبوونەوەک دانیشتنێک مەدحی خودا و پێغەمبەر و زکری تێدابی ئەوە حەلەقەی زیکرە. خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ و لەگەڵتانە بەردەوامین بە هیوای ئەوەی کە بتوانین ئەمڕۆ کۆمەڵێک گۆرانی باش لەلایەن کاکە ژیار و کۆمەڵە میوزیک و کاتێکی خۆش بە ئێوەی ئازیز و خۆشەویست ببەخشین و دواتریش هاوکارانمان لە شار و شارۆچکەکانەوە لەگەڵمانا بن بزانین کە جەژن لەوێوە چۆن بەڕێوەئەچێت و خەڵک تا چەند پێشوازی لە دوو جەژنە کرد کە وتمان جەژنی ڕەمەزانە و جەژنی نەورۆزە و دوێنێش کە ڕۆژی سەیرانە کە ئێمە ئەڵێن ڕۆژی سەیران 21 مانگ ئەچم خەڵکێکی زۆر ڕۆشتبوون ئەو دەشت و دەرە و بە تایبەتیش دوکان کە ماشەڵڵای لێبێ قەت باران هیچ شتێ ڕێگر نییە هەر خەڵکە ڕوات بەڵام هەندێک لە خێزانەکان ڕۆشتبوون لە کۆمەڵێک شوێنی جیاواز بەس بارانەکە لێی تێکگابوون جا کۆمەڵە دیمەنیان دانابوو لە. فەقیر خۆی ئەباری. ئا لە تۆڕە کۆمەڵایەتی نا تاوتاوە یە نا هەتاوێکی بکەم. ئەخە ها بە پێی پێشبینیەکان هەر ئەڵێن ئەم هەفتەیە باران ئەبێ هەر ناوەستین نەدەچین بۆ سەیرانە. ئەوە یانی پەیامی خەڵکە یانی هەموو کاتێک ئەڵێن نەورۆز کە بیستی مانگ ئاگرەکە کرایەوە ئیتر شەو یاپراخەکە پێچراوەتەوە. بۆ بەیانی بۆ دوکان یان بۆ قەراخ بەڵام ئیتر لە تۆڕە کۆمەڵایەتەکان هەندێک ڤیدیۆیان دانابوو لە کاتی بارانە بە خوڕەکە خەڵک چۆن ڕاکاتە ناو ئوتومبێلەکەیانەوە یان هەندێکیان دانیشتون بە چەپڵە لێیان نانەکە لە قاپی سەفەریا لە ناو سیارەکانی ئایخۆن ئەمەش هەمووی بۆ خۆی چێژێکی تایبەتیە و یادگاریە و لای خەڵک ئەمێنێت هیوادارین کە خەڵک هەر لە خۆشیا بێ لەسەر هەموو ئەم بارودۆخەیە کە ئەبینین. سترێسێکی زۆری دروست کردووە لای خۆمان ئیشەڵا ئەمەش کۆتایی یەت و من زۆر دڵخۆشیش بووم باپیرمان نەچێت لە باکووری کوردستان کە چۆن پێشوازیان لە نەورۆز کرد و لە ڕۆژاوا لە شارە کوردیەکانی خۆمان چۆن پێشوازیان لە نەورۆز کە هەندێک ڕێگری هەبوو هەندێک کەس هەبوو کە یانویست تۆزێک وەزعەکە بشێوێنن بەڵام کوردانمان قەت نایەڵنەوە وەزع بشێوێ بۆیە دایمە من زۆر دڵخۆشم خانمانمان غیرەتێکی و باشتر و کارامەتر یەنە پێشەوە بۆ ئەو بۆنە کوردیانە بە جلی کوردی و بە تەنانەت مناڵەکان هەمووی جلی کوردی و هیواداریشین کە. ڕۆژهەڵاتیش لەو بارودۆخە ئیشەڵڵا ڕزگاری بێت کە کوردانمان لەوێ بتوانن جارێکی تر بە ئاسوودەیی لە ماڵ و حاڵی خۆیانە بتوانن کاتەکانیان بەسەر بەرن. ئیشەڵڵا. جا سەرکۆ پێش ئەوەی بچینە لای کاک ژیار، ئێمە وتمان کاک ژیار کەم دوو نەبی لەگەڵمان بەڵام هەر مەجال نەبوو زۆر فەقیر بیدوێنی. پێش ئەوە کاک ژیار شێف خەریکی خواردنی بریانی دروست کردنە سەری مەنجەڵەکەشی نایەوە بەس نازانم چی کردە ناو مەنجەڵەکە حازر بوو سەری نایەوە. شێف گیان ئەگەر پێمان بڵێی چیت کرد بە کوێ گەشت خواردنەکەت؟ برنجەکە بریانەکەمان مەنجەڵەکەیمان گۆڕی. بۆچی؟ نانم خستۆتە ژێر مەنجەڵەکەوانێ باشە. و سەری مەنجەڵەکەش یەک وەرەق زبدەم بۆ داناوە سپێکە وەرەق زەوەی ناو فڕن بۆ سەر برنجەکە. بۆچی سەریشم ناوەتەوە بۆی لای ئێمە بینەران بۆ برنجەکە باشتری نەبێت؟ جوانترە ئەگەر خۆی ئەگرێت و ئەگەر هەڵاوێگە ئاوێ شتێکی زیاش بێ و بینە هەڵیەمژێت نایەڵێت تێکبچێت. باشە ئێستا وابزانم لەبەردەمتان مریشکەکە ئامادەیە هیچ نیت؟ ئەمە مریشکەکەیە بەڵێ. باشە. مریشکەکە بە چیەوە دروستەکەی وتت؟ مریشکەکە ئەیکەین بە ڕوو بە هەنار. ئەها. بە ڕوو بە هەنار دروستیەکەی مریشکەکە. چیتر لەگەڵی هەر سوریەکەی نێوانی و ڕوو بە هەناری پێوەکەی. ئەها. بەڵێ. پیازیشی تێکەڵەکەی؟ بەڵێ. ئەو پێ ئەو پێکەنینە. پیاز و سیرەکە بەکارێنین. سیرە حەیاتەکە. سوریەکەی نێوانێ و ئینجا مریشکەکە ئینجا ڕوو بە هەناری پێوەکەی. ئەی دەستت خۆش. ئەگەر حەزتان لێی بوو توانین بیبەریشی بە بەکاربێنین. حەزتان لێ بوو تامەکەی وەکو تامی ئەو دەرچێتەوانی. بۆ نا خۆشە وەڵا ئێمە برسیمانە من و ڕاستی زۆرمان برسیە. وەڵا بەتام باینجانم بۆ هێناوە بۆ کاک ڕێبازیش. تۆ گۆشتەکەی مەخۆ کاک ڕاستی. بۆ ئێمە. کاک ڕاستی کێ نەباتیە؟ گۆشت ناخوا یەعنی لەناو خواردنەکەشا بێ نایخۆی؟ ئەی چی بکەین؟ 20 نییە 26 ساڵە نایخوا. ئەو مایکە کاک ڕاستی. باش. چۆن؟ ڕێباز حەزمە کرد ئەو گۆشتەی ڕێباز. پێ ئەخ ماڵە بۆیە ئاوا پیر بێ بووە. بریانی بێ مریشک و بێ گۆشت چۆن ئەبێ؟ یەعنی ئەوە ناکرێت تۆزێکم بۆ جیاکاتەوە بەبێ کاک ڕێباز گۆشتەکە. تۆ ئا یارمەتی بە گۆشتەکان مریشکەکان جیای کەوە بۆی بخۆ. بەس یەعنی شێف ناکرێت ئەوەی من بەجیا بێ؟ تۆ من هەر ئاویش بەمێ خۆشە لەوەی من بۆم دروست کردووی. ڕێباز زۆر بەدڵە ئەڵێ وەڵڵا ناکرێت چۆن ئەکرێ گۆشت و ئەوە مریشکی چی کاک تیا نەبێ؟ ڕێباز؟ گومان هەیە لە خواردنەکانم؟ نا نا مەبەستم من مریشک هەر ناخۆم. سادەش بێ ئی خۆی تۆ. ئێ ئێ سادە بێ. تەواو. ئێ دە تەواو. زەمان. خەمت نەبێ لای شێف ڕەوش پەکت ناکەوێ. ئا دیارە جیایەکاتەوە. ئا شتێکت بۆ خەمت کە. ئێ نەبێ. دە باش. ئا خەمت ئیشێ نەبێ. جوانت بۆ کەم ئەوە لەوە. دەستتان خۆش جا بێ. تەبعەن ئیتر ها باسمان کرد وتمان هەر ناوچەی کوردستان ئەمساڵ بە خۆشحاڵیەوە بەدەر لە ڕۆژهەڵات کە بەداخەوە بارودۆخەکە لەوێ ئا بەم شێوەیە بەشەکانی تری کوردستان لە خوای گەورە بەزیابێ هەمووی سەرباری هەموو گرفتەکان بەڵام هەر بە پێشوازی نەورۆزەوە چوون لە خوای گەورە بەزیابێ لە ئامێدی ئێستا دڵدارمان لەگەڵایە پێمان ئەڵێت کەش و ژینگەی ئامێدی ئەمساڵ لە نەورۆز و جەژنی ڕەمەزانە تاکو ئێستا چۆن بووە؟ بەیانیت باش بەیانی ئامێدی باش جەژنە لێ پیرۆز بێت دڵدار دوو جار جەژنە لێ پیرۆز بێت چون جەژنەکەمان دوو جەژن بووە پێمان بڵێ تاکو ئێستا هەر خۆت ئەسڵەن جەژن چۆن بووی لەگەڵی فریا کەوتی جەژنە پیرۆزە بکەی کەشەکە ئیجازەی دا ڕێگەی دا؟ بەیانی باش دڵدار جەژنت پیرۆز بێ بە قەولی سەحەر جەژنی نەورۆزیشت پیرۆز بێت. بەلێ سپێدەوە باش جەژنەوە پیروز بیتن هەلبەتە ئەڤروکە ڕوژا سیێ جەژنێ شێمی جەژنە ڕەمەزانێ گەل هەندێ ژی جەژنا نەڤروزێ ژی بۆ هەندێک و ئامێدیێ دەڤەرەکا گەشتیاریە هەم سروشتەکێ جوان و سەرنجڕاکێش هەیە یەعنی پێشبینی دهاتە کرن کو خەلکەکێ باش یان کو شێم بێژین گەشتیارەکێ باش هاتبانە جێهن گەشتیاری کو ئەڤەل پشمە یەعنی دیار جێهن هاوینگەها سیاوێ کو ئەڤ وەک دیار ژی کو سروشتێکێ جوان هەیە جێهەکێ گەشتیاریە خودانên ئوتێل و موتێل و خارنگا هەمیان ئامادەکاریێن خو کربوون کو ژ بۆ هندê گەشتیار بهنە سنوورێ قەزا ئامێدی یان کو هاوینگەهێن قەزا ئامێدیێ لێ ژ بەر کو کەش و هەوایێ بارانیێ یەعنی ئەم شێن بێژینە ڤە چەند ڕووژەکە پێلەکا زور یا بارانێ سنوورێ قەزا ئامێدیێ ڤەگرتیە یەعنی ئەم شێن بێژین گەشتیار یەک سەدێ ژی گەشتیار نەهاتینە سنوورێ قەزا ئامێدیێ هەرچەندە یەعنی مە گەل خودانێن ئوتێل و موتێلان ژی ئاخفتنە کو ئەوان ئامادەکاریێن خو کربوون ژ بۆ هندێ پێشوازیەل گەشتیاران بکەن. ژ لایەکێ دی ڤە کو. ناڤا سروشتی دا وەک دیار کو خەلکەکێ باش یان جەژنا نەوروزێ دا قەستا سروشتێ دەڤەرا ئامێدێ دکرد لێ کەش و هەوا بویە رێگر کو خەلکەک نەهێتە ناڤا سروشتی دا لێ ئوتێل و موتێل ژی هەمی ڤالانە یانی ئەڤ هەمی ئوتێل و موتێل و خارنگە هەن لە سنورێ قەزا ئامێدیێ رێژەیەکا گەلەکا کێم هاتیە موتێل و ئوتێلێن قەزا ئامێدیێ. هەم ژلایە کەش و هەوای بە کەش و هەوایە گونجای نەبوو هەم ژی دیارە بارودۆخی یعنی رێک نەدایە کو ئەv جەژنە وەکو ساڵێن بوری زێدەتر قەرەباڵغتر لێ بهێتن هەرچەندە یعنی وەک مە دیار کرد ژی کو خودان ئوتێل و موتێلان ئامادەکاریان خو کردبوون ژ بەر کو سنوورێ قەزا ئامێدیێ زێدەتری 200 جهێن گەشتیاری هەنە هەم سەنتەرێ قەزا ئامێدیێ ناحیا دێرەلوکێ ناحیا سەرسنکێ بامەرنێ چەمانکێ یعنی لڤێ دەڤەرێ ئینشکێ یعنی خەلکەکێ باش هەمی جەژنا یان کو هەلکەفتا دهێتە سنوورێ قەزا ئامێدیێ دیارە ئەم دەستپێکا وەرزێ بهارێ نە ژی ئامێدیێ سروشتێ جوان و سەرنجڕاکێش هەیە هەمی دەما یعنی گەشتیار و ji باشوور و ناوەڕاست و عێراقێ قەستا vê deverê dikin tenane ji derveyî welatê jî dihêne vêre ji ber ku dema dîmenên ciwan û سەرنجڕاکێشên devera Amêdê dibînin yanî xelkek pê mendehoş bîtin ji ber hindê berdewam qesta vêre dikin lê diyar e divê van her du cejna da ku cejna Newrozê ye û cejna Remezanê ye jî geştyar gelek kêm bûyne lê xidanên otel û motêlên wan diyar kir ku dergehên otel û motêlên xwe girtîne ji ber ku geştyar nehatîne vêre bi rêjeyeka kêm eger hind geştyar jî hatibin yanî renge bû çend saeteka mabine vêre careka dî vegeriya bine heke hîç parêzgeha Dihokê jî nemînin ew vedigerine cihên xwe. Belê. خۆش بێ دڵدار بە هیوای ئەوەی کە ئێستا لە دیمەنەکانامان بینی یەخوا هەر ئاوەدان بێ ئامێدی ماشەڵڵا سروشتێکی زۆر زۆر جوانی هەیە لەگەڵ ئەوەی کە چەند شوێنێکی تایبەتیشتان هەیە وەکو تێل مۆتێلەکان بۆی کە میوانەکان لەوێ کە ڕووەکەن ئەوێ بتوانن لێ بمێننەوە و ڕۆژانە بچنە شوێنە گەشتیارەکان لەگەڵ ئەوەی کە بارانێکی خۆش و بارانێکی بە ڕەحمەت بێ ئیشەڵڵا بەڵام ئەمە ڕێگری ناکات لەوەی کە سەردانی کردنەکان کەم بێتەوە لەو ناوچەیە بە هیوای ئەوەی کە ئەو ناوچەیە هەر ئاوەدان بێت و شوێنە گەشتیارەکان هەمیشە بەڕووی گەشتیارانە بکرێتەوە بەردەوامە بین. ئەچینەوە لای کاکە ژیار ئەگەر بەرهەمێکی کا ئامادە بێت پێمان خۆشە جەژنە ئێمە و بینەرانیش. من حەزەکەم لەبەرئەوەی شێف ئەو خواردنە خۆشەی بۆ ئامادە کردوین دڵی نەشکێنم گۆرانیەکەی بۆ بڵێم. خۆت لەگەڵ بریانیا بینە باشە. ئەڵێ ئەو خواردنە خۆشەی بۆ حازر کردوین دڵی ناشکێنم و گۆرانی بۆ ئەڵێم. بریانی هەبێت و نەیخۆی یانی چۆن ئەبێ. ئەی دەست خۆش. بەس ئاگاو لە ڕاستی بێ شێف شتێکی بۆ تەرتیب بکە. فەرموون. بەڕازی قژی خەوتەو نەڕۆ. چاوەکانتە تێر تێر بن و تێر تێر بن و. ئای دەنگ خۆش. دەنگت خۆش بێت. دەستان خۆش بێت. زۆر زۆر سپاس. شێف بە دڵە بوو؟ بە جوڵەکانی دەستا دیار بوو بە دڵە بوو. قوربان بم شێف گیان. زیاتیەکە بەس ئیتر ئاگاشە لە ڕاستی بێت. سەرچاو. چاوت هەر خۆش بێ دەستت خۆش بێ شێف گیان دەنگت مەڕزەیە. دەنگ خۆش بێت کاکە ژیان. لەسەر خۆ پاکت هەیە. قوربانتم. دەست خۆش. ئێستا لەوەی کە خۆت کۆلێژت تەواو کردووە. بەڵێ. کاری خۆشت ئێستا وابزانم لە یەکێک لە خوێندنگاکان ئەهلیەکان. بەڵێ بەڵێ. وانەی هونەر ئەڵێیتەوە. بەڵێ. تا چەند گرنگیی بۆی کە ئەو مناڵانەی بەهرەیەکیان تیایە حەزیان لە میوزیکە تۆ کاریان لەگەڵا بکەی چۆن مامۆستا ڕاستی کاری لەگەڵ تۆ کردووە بۆی کە بتوانی بیتە ژەنیارێکی باش. ئەوەی چونکە وانەی هونەر زۆر گرنگە لە نێو خوێندنگاکانا. ئەوەی ڕاستی بێت جای وایە زۆر کەس باسی ئەوە ئەکا ئەڵێن مەسەن بۆنە وانەی هونەر یاخود وەرزش وانەیەکی ئاسانە چۆن بڵێ هاکو وا سەیرەکەن کە گرنگی گرنگ نییە زۆر زۆر بەڵام وانیە بەڕاستی کاتێک خۆت لە مەجالەکەیت لە مەسەن لە مەکتەبێکی ئەهلی دەرس ئەڵێیتەوە لە کۆمەڵگەیەکی پەروەردەیی شتەکان زۆر زۆر جیاوازە بەڕاستی جاری وایە من یانی 6 40 دەقەیی گۆرانی ئەڵێم مەسەن لە هەشت بۆ دوو نیو بەس گۆرانیان بۆ ئەڵێم یانی ئەمە قورسە هەموو ڕۆژێک هەفتەی پێنج ڕۆژ شەش ڕۆژ تۆ بۆ مناڵ گۆرانی بڵێ قورسە گۆرانی فێرکە مەسەن فێری چۆن بڵێی ژەنینی بکە ڕاستی قورسە. هونەر خۆی بۆ خۆی دنیایەکی زۆر فراوانە من دایمەش وتومە خۆشم وەکو تۆ وەکو جەنابت منیش ئاوا مامۆستا بووم لەو مەکتەبانە سەحەر کە وانە ئەڵێیتەوە یانی ئیحترامن بۆ هەموو وانەکانی تر هەمووی زانستە هەمووی ئەتوانین مناڵی پێ پەروەردە کەیت و مناڵی پێ ڕۆشنبیر کەی بەڵام لەوەی کە کتێبێکە یەیت فێری مناڵەکە کەیت و لەسەر ڕەحلەکە بۆی نووسیت و لەبەر یەکا و یان ئەم زانیاریەی پێگا بەڵام هونەر دنیایەکی جیاوازترە. ئینجا تۆ زۆر جار هونەر، وەرزش یارمەتیدەری وانەکانی ترە بۆی کە مناڵەکە حەزی بۆ دروست کەیت. یانی دنیایەکی فراوان لای مناڵە دروست ئەکەی تۆ ئەی بەیتە دەرە ناو ژیانێکی کەوە ئەی بەیتە دەوەی خۆشەویستیت بۆتە بێ وەرە چ مامۆستایەکی هونەر هەیە چ مامۆستایەکی وەرزش هەیە یادگاریمان نەبێ لەگەڵیا بۆ ئێستەش بچۆرە ناو خوێندنگاکانەوە کە مامۆستای هونەرە بینن ڕاکەن بۆ لای. سەرکۆ بەخوا خودی مامۆستاکەی کەوتۆتە سەر خودی مامۆستاکە وایە ئەبێ زۆر حەزی هەبێت ئێمە جاری وابوو بۆ نمونە مامۆستایەکمان هەبوو وانەیەکی ئێستا تۆزێکە هام باوەڕە هەیە بۆ نمونە بیرکاری ئامانە لامان وایە وانەیەکی بێ ڕۆح و وشکە بەڵام ئەمەنە شیرین وتوێتی هەرەو هونەرەکەی تێکەڵ بە وانەوتنەکە کردووە تۆ یەعنی حەزت بۆ خوێندنەکە دروست بووە جا ئیتر تۆ بێتۆ وانەیەکی پڕ لە چێژ و پڕ لە ژیان وەکو هونەر بیڵێیتەوە تەبعەن ئەوەندەی تر جوانیەکان ئەتوانیت خۆی وانەی هونەر لە ناویا میوزیک بەڕاستی یانی زۆر زۆر گرنگە یانی بەپێی توێژینەوە ئەوە سەلمێنراوە ئەو مناڵانەی کە میوزیک ئەخوێنن لە مەکتەب لە زۆر لە وانەکانی ترا زیرەکە بن لە بیرکاری لە کۆمەڵی وانەی ترا یانی کاریگەری خۆی هەیە لەسەری میوزیک بۆیە زۆر زۆر گرنگە یانی هەر نەک ئەوەش بۆ نمونە هەر ماڵێک هەر ماڵێک کە میوزیکی تیا بێت بۆ منە گوێ لە میوزیک ئەگیرێت ئەو ئینجانەی کە تیایەتی ئەو ڕۆکانەی کە تیایەتی جوانتر گەشە ئەکەن یانی ئەمە بەپێی توێژینەوە سەلمێنراوە. بۆ خۆی میوزیک دنیایەکی زۆر جوانە. دراوسێکی هونەرمەندمان هەبوایە. باشە خۆشە یانی هەبێت. جا وانەی وەرزش ئەوە یادگاریەکم بیر کەوتەوە با باسی کەم. ئەمە چی بوو ئەم خشەخشە زۆرە؟ لە دواناوەندی بووین لە دواناوەندی کاوە لە توی مەلیک هەموو وەرزشمان ئەخوێن وانەی وەرزش ئینجا ساڵانە کێبڕکێکە بوو لە حەزەکەم ئەو ئاوڕیانەشم گوێیان لێ بێت بەس کاکە میر ئەم هیتفۆنەمان بۆ چاکە دەنگێکی زۆر زۆرێت ئێ گروپێکمان دروست کردبوو بۆ باسکە جا دوا ناوەندی کاوە ماشەڵڵای لێبێ جامخانەی زۆر زۆر تیا لەناوە ڕۆژێک یاریمانە کرد لە فرسەکانە ڕاستی پاڵێکیان پێوە نام بەر جامخانە کەوتم شوشە هاتە خوارەوە ئێ ئەو کاتەش زۆر ئەوە نەبوو یانی گەر ڕۆژانێکی خۆیان بایتایە ماڵەوە هەر بەشی حانوتەکەیەک لەفەیەکی پێ بخۆی یاخود پسکیتێکی پێ بکڕی هەرەوە بوو ڕێبازەمە حەدیشە ژیانمان وابوو ئیتر کە جا شوشەکە شکا. ڕەحمەت بێت مامۆستا مەجی ڕۆحی شاد بێت کە بەڕێوبەر بوو هاو هەرچەند دڵی ناهاو لێمان بە بەس توڕە بوو ئیتر وتی هیچ ناڵێم بەیانی سێ چوارێکمان بووین باوکتان با بێ بۆ مەکتب ئێمەش بەس بووی باوکمان نەیەت ئا بەس بووی ئەو نەیەت وتمان چی هەیە بیکەین ئەو بۆی ئەمەم باس کرد بیرمان کردەوە وەرە با پلانێک دانێین کێ مامۆستای وەرزش دایمە بوو بە ڕەفیق نا ئەومان بانگ کرد وتمان چی ئەڵێیت شتێکمان بۆ ئەکەیت ئێمە لەبری ئەوەش چی ئەڵێی مەکتەبە شۆین گسکی ئەیەین ئەچین خۆڵەکە ئەڕێژین یانی بە شتێک بێ باوکمان نەیەت یانی هەموو یادگاری خۆش قەرەبوو کردنەوەی. وتی باشەوە ئێوە خۆتان گروپێکتان هەیە باسکە ئەکەین ئەگەر لەو مەکتەبەتان بردەوە لێخۆش بوونە نەیبەنەوە دەرەجەی دەرسی کەش ئەشکێ و باوکیشتان ئەبێ بێت. ئێ ڕاستی چیە خەتەرە. منیش هەتا قەناعەت بەوانەی کە بکەین با تەمرین کەین تر بە نیوەڕۆ ڕۆشتینەوە بە بەیانی ڕۆشتینەوە دەی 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 هەتا یاریەکە دەستی پێ ئەم کرد. جامخانەش لە ژێر سەری تۆ بوو شکانەکەت. ئەی من بەری کەوتم پاڵەکەم من نەبووم بەس من بەری کەوتم یەکێ منم با زۆر لەسەری نەڕۆی وەڵا یاریەکەمان دەست پێ بکرد هەرچی ئەو مەکتەبە بوو شانسی ئێمە هاتبوو بوو بە جمهور باشە ئیتر بە یاریەکی زۆر بە چێژ بوو بردتانەوە یان نا؟ ئیشەڵڵاش لە خوا بەزیا بێ بردمانەوە کە خوا هاتینەوە بۆ ڕەحمی مەکتەب پێتان کرد. ئیتر پێش ئەوەی پێیان بڵێین یاریەکەمان برد بۆ شوشەکانی تێ گیرابووە چوومە زوو زوو هەواڵەکە گەیشتەوە یانی خوا ڕەحمی مامۆستای کرد. وەرزش و مامۆستای هونەر بەڕاستی دایم ئەڵێی پاڵپشتێکە بۆ ئەوەی کە خۆشەویستن تەوانەش هەمووی بەشێکن لە یادگاری جا ئەمە لە کوڕانا هەبوو ئێستا وانیە ئێستا لە خوا بەزیا بێت. تێگەشتنی دایک و باوکەکان زۆر زیاترە ئەوسا زۆر دڵسۆز بوون بەڵام جدیەتەکە زیاتر بوو جاری وا بوو ئەیاوم باوکە بهێنە بۆ نمونە ئەچوو لە کۆڵانەکەیا دوکاندارێک هەبوو کەسێکە ئەناسی ئەترە دوو تۆ وەرە ئەم پیاوەتیەم لە حەقاکە لە جیاتی باوکم وەرە جاری وا بوو ئەهات باوکی فەقیر لە ماڵەوە ئاگای لە دنیا نیە کەسێکی تر لە جیاتی باوک براوە سوڵح کراوە هەموو شتێک کە بۆ نمونە خو تۆیان ئەبینی لەگەڵ باوک تا ڕۆژێ لە کۆڵان ئەیان ئەمە کێیە باوکی فەقیر شۆکە بوو دەی وەڵای من باوکیم جا ئێستا ئەو پرسیارە ویستم پێش پرسیارەکەی سەرکۆ بیکەم پێم وابێ سەرکۆ گوێی لە قسەکەم نەبوو وتم وتم تۆ دەنگت زۆر نەرمە بەڵام بۆ نمونە مەقامت تاقی کردووەتەوە ئەوەی کە لە بوارە جیاوازەکانی مۆسیقا گۆرانی بێژی دەنگ بێژی تاقی بکەیتەوە؟ وەڵاهی توانم بڵێم تاقیم کردووەتەوە یانی چۆن بڵێی زۆر کات هەیە مەسەلەن لەگەڵ گۆرانیەکە مەسەن مەقام ئەتوانم بڵێم. ئەمڕۆ بۆ نمونە شتێکی وا بۆ ئامادە کردم. بەسەر چاو بۆ نا. ئەی یاڕەبی چاوت گەش کاتە پێشکەشمانی باش بەسەر چاو. چاوت هەر گەش بێت. جامی لێوم فرۆ بێنە بۆ سەر لێوم بۆ نازانی چەند تینوومە و چەند پەشێوم جامی لێوم فرۆ بێنە بۆ سەر لێوم بۆ نازانی چەند تینووم و چەند پەشێوم بێ دەفتەری دڵم تەیکە دیارە هەر بۆ کارەسکی چاوی تۆ جێ دیارە بێ دەفتەری دڵم تەیکە دیارە هەر بۆ کارەسکی چاوی تۆ جێ دیارە من نازانی خۆم خۆش. شەوێ و ماچی خۆمە. هەرگیز خەمێ بۆ خۆم ناخۆم خەمی تۆمە. من ئازاری خۆم خۆشەوێ و ماکی خۆمە. هەرگیز خەمێ بۆ خۆم ناخۆم خەمی تۆمە. با چاوی تۆ بۆ کوشتنم تەرخان نەبێ، با زوڵفی لول من شێت نەکا و پەخشان نەبێ. با چاوی تۆ بۆ کوشتنم تەرخان نەبێ، با زوڵفی لول من شێت مەکا و پەخشان نەبێ. با ئاخر بێ هات و چۆکە وەک جارانت مەیکە بە تۆ ڕشێنەکەی بەهارانت. با ئاخر بێ هات و چۆکە وەک جارانت مەیکە بە تۆ ڕشێنەکەی بەهارانت. چاوداگرە لێت هاتووە بەڵام بەناز مەلی دڵم دەستەمۆیە و بۆچی دەباز. چاوداگرە لێت هاتووە بەڵام بەناز مەلی دڵم دەستەمۆیە و بۆچی دەباز. خوا پێداوی جوانیت هەیە لێم بپرسن، خوا پێداوان تۆی لێ دەرچێ سک قورسن. خوا پێداوی جوانیت هەیە لێم بپرسن، خوا پێداوان تۆی لێ دەرچێ سک قورسن. ئەو جوانیەی لای تۆ نەبێ کەی جوانیە، شانم باری تۆ هەڵنەگرێ بێشانیە. ئەو جوانیەی لای تۆ نەبێ کەی جوانیە، شانم باری تۆ هەڵنەگرێ بێشانیە. بۆیە شانم دایە باری ئەم خولیایە، دنیا بەبێ ئەوینی تۆ هیچی تیایە. بۆیە شانم دایە باری ئەم خولیایە، دنیا بەبێ ئەوینی تۆ هیچی تیایە. دەستان خۆش بێت، گۆرانیەکی زۆر خۆش، یەکێ لە بەرهەمە جوانەکانی هونەرمەندی ئازیز و خۆشەویست شێرکۆ تاڵیب، کاروان عوسمان. بەڵێ. کاک شێرکۆش وتێتیەوە ئەوە زانی بەچی ڕێباز قوربانتم زۆر سپاس. شێرکۆ تاڵیب لە بەرنامەی سۆز کۆن لە کورسات ئەم گۆرانیەی وت ئا بۆ باسم بۆ سەحەرە کرد زۆر بە چێژ و زۆر بە خۆشیەوە بەڵام ئەم بەرەمانە بەرەمی زۆر جوانی کاروان عوسمان بوو کە کۆمەڵێ بەرهەمی زۆر جوانی بۆ بەجێهێشتوین هونەرمەندانی تریش ئێستا گەنجەکانیشمان زۆر ئێڵێنەوە. زۆر ڕاستە وە قەتیش کۆن نابێ بەڕاستی قەتیش کۆن نابێت. هەرچەند ئەیڵێیتەوە وازانی یەکەم جارە گوێ لێ ئەبێت و مەنیە بە هەستی خۆت تێکەڵ ئەبی لەگەڵیا. بەینی خۆمان بێ مەقامەکەشی تیا نەبوو. مەقامەکەشتان پێشکەش ئەکەم بەسەر چاو. باشە خزمەتان. باشە پێش ئەوەی بچینە لای ئاسان ئەگەر ئامادە بوو لە چەمچەماڵ بزانین لەوێ چۆن جەژن بەڕێکەن لەسەر ئا باشە با بەر لەوەی بچینە لای ئاسان تا حازرە بێت باسێکی ئەوە بکەین بۆ نموونە من زۆر جار ئەڵێم و مامۆستایانیش ئەوانیش خۆیان زۆر زۆر لەگەڵ ئەوەیان ئەو بەرهەمە جوانانەی هونەرمەندان کە هەمانە تۆ ئەیڵێیت هاوڕێیەکت ئەیڵێ چەند گرنگە لە ڕەسەنایەتیەکەی لانەیت بۆ نموونە ئێستا گۆرانیەکی هونەرمەند عوسمان عەلی وتەوە خۆشە ئەم گۆرانیە بە دەنگی کاکە ژیار گوێمان لێتی بەڵام لانایت لێی یانی لانایت مەبەستم ئەوەیە دەستکاری ناکەیت تۆ چەند گرنگی بەم بابەتە ئەی؟ ئەوەی ڕاستی بێ من وا شتەکان ئەبینم مەسەلەن کەسێک کە گۆرانیەک ئەڵێتەوە ئەبێ بزانێ ئەو گۆرانیە چەندێک لە هەستی خۆیەوە نزیکە چەندێک لەگەڵ دەنگی خۆیا ئەگونجێت بەڕاستی ئەگەر بتوانی ئەو هاوسەنگیە ڕابگریت ئەتوانیت ئەو ڕەسەنایەتیە بهێڵیتەوە و ئەو ئاوازە بەڕاستی تێک نەیەی عەینەن خۆی بیڵێتەوە و جوانکاری زیاتریشی بۆ بکەی بەڕاستی. ئەی یاخوا دەستت خۆش بێت. تریشت ئەبێت. بە دڵنیاییەوە. سەحەر بچین بۆ لای ئاسان دەچم چەمە ئاسان بەیانی و باش جەژنت پیرۆز بێت پێمان بڵێ لە شاری چەمچەماڵی خۆشەویست جەژن چۆن بەڕێکرێ خەڵک چۆن لەگەڵ جەژن و نەورۆز و ئەم چەند ڕۆژەی چۆن بەڕێ کردووە پێمان خۆشە تۆزێ باسمان بۆ بکەیت لەوێ گەرم و گوڕی میوان دۆستی زۆر خۆش هەیە. بەڵێ سەرکۆ سەحەر بەیانیتان باش و سڵاوتان لێبێ و جەژنی ڕەمەزانی پیرۆزتان پیرۆز بێ و هیوادارم هەر لە جەژن و خۆشیا بن انشاءاللە. بەڵێ لە نێو قەزای چەمچەماڵ وەکو هەموو شار و شارۆچکەکانی دی دوای ئەوەی کە مانگێکی تەواو مسلمانان و هاوڵاتیان بە ڕۆژوو بوونە ئەمڕۆ لە سێم ڕۆژی جەژنی ڕەمەزانین و لە نێو قەزای چەمچەماڵ جیاواز لە قەزا و ناحەکانی دی لێرە پەیوەندە کۆمەڵایەتیەکان زیاترەوە هاوڵاتیان زیاتر سەردانی یەکدی دەکەن و یەکتر بەسەر دەکەن و هەم خزم و کەس و کار هەم دۆست و برادەر ڕۆژانە سەرەڕای ئەوەی کە بارانێکی ڕەحمەت زۆر باش دەبارێ لە بەردۆ لە دەرەوە بە بەردەوامی ئەم بارانە بەردەوامی هەیە بەڵام سەردانیکردنی کەس و کار و خزم و هاوڵاتیان هەر بەردەوامی هەیە و خەڵک بارانەکەی نەکردووە بە بە سەبەب بۆی کە دەرنەچێت و نەگەڕێت. ئێمە ئێستا لە نێو قەزای چەمچەماڵ لە ماڵی کەسایەتێکی دیارین لە ماڵی کەریم ئاغای هەماوەندین ئەوە ئەمەوێ قسەیان لەگەڵا بکەن کە کە چۆن پرۆسەکە بەڕێوە دەچێت و هاوڵاتیان تا چەند سەردانی یەکدی دەکەن و پەیوەندە کۆمەڵاتیەکان تا چەند لە نێو قەزای چەمچەماڵ ماوە بۆ ئەم مەبەستا من میوانێکم دەبێ کاک مەریوان گیان ئەگەر بیتە ئێرە سڵاوت لێبێ ئەم بەیانی و باش و جەژنیشی پیرۆز بێ قسەمان بۆ بکە لێرە لە قەزای چەمچەماڵ تا چەند پەیوەندی کۆمەڵاتیەکان ماوە ئەگەر ناوەکەشم بە غەڵەت بوو ناوەکەم بۆ ڕێککەرەوە چەند بەڕێوە دەچێت و تا چەند خەڵک تا ئێستا سەردانی یەکدی دەکەن. بەخێر بێن بە ناوی خوای بەخشندە بەیانیتان باش جەژنی ڕەمەزان لە تەواوی خەڵکی کوردستان پیرۆز بێت بە تایبەتی خەڵکی شاری چەمچەماڵی خۆشەویست لە چەمچەماڵا وەکو نەرێتێک لای ئێمە سێ ڕۆژ وەکو تەواوی خەڵکی کوردستان سێ ڕۆژە لەلای ئێمەش سێ ڕۆژ بەردەوام ببێ جەژنی ڕەمەزان یەکەم جار لە گەڕەکەکانەوە دەست پێکا کێ پیاوێکی زوو وریا بێت و ئەوە بێت کە یەکسەر لە دەرگای دووەم ماڵەدات ئەچێتە ماڵەوە چکلێت و قاوە یان چایەک دەخوات و لە دووەمەوە ئەڕا بۆ سێیەم و هەموویان کۆ بنەوە بە کۆمەڵ ئەچن بۆ گەڕەکەکانی کە ئەمە لە ئێستاە ئاوا بووە لە پێشدا لە کاتی حکوومەتی عێراقیە ئەو کاتە گەڕان نەختێک کەمتر بووە خەڵک ترس و دڵەڕاوکێ بووە کۆمەڵی خەڵکە بووە کەسوکاری پێشمەرگە بووە نەیتوانیوە زۆر هاتوچۆی کەسوکاریان بکەن بەڵام لەسەر لە بەیانیانە تاکو دوای نیوەڕۆ پیاوان لە گەڕەکی چەمچەماڵە هەمویان ئەگەڕێن دوای ئەوە ژنان. خزمان هەمویان لە دوای نیوەڕۆ تاکو شەو بە ماڵانە خزم و کەسە گەڕێن کۆمەڵایەتی و خەڵکی چەمچەماڵ هەما ئاهەنگ و ئەوەن کە زۆر بە دڵخۆشی و بە فراوانی و گردن ئازایی بە هەموو گەڕەک و بانەکانە ئەگەڕێن لە چەمچەماڵە ئەو دابوو نەرێتە خێڵەکیە زۆرتر هەیە لە لای ئێمە بە هەموو ئەگەڕێین و هەمووشی گردن ئازایی و خۆشەویستی لە ناو یەکتریا بڵاو ئەبێتەوە لە بەڵێ. مامۆستا مەریوان مەبەستمە پرسیاری ئەوەت لێکەم تا چەند گرنگە ئەم پەیوەندی کۆمەڵایەتیانە ئەم سەردانی کردنە بەردەوامی هەبێ لە نێو خزم و کەسوکار دۆست و برادرا هەر لە ڕووی نەتەوەیەوە و لە ڕووی دینیشەوە تا چەند گرنگە بەردەوام بێ ئەم پەیوەندیانە؟ ئەم پەیوەندیە لە ناو خەڵکە چەند هەمائاهەنگ بین، چەند کۆدەنگ بین، چەند هەموومان یەکتریمان بوێ، هەر لە ڕووی نەتەوایەتیەوە هەم لە ڕووی کەلتوری کوردەواریەوە بۆ ئێمە گرنگی تایبەتی خۆی هەیە و پەیوەستمانەکە خۆشەویستیەکان زیاتر دروستە بێ لە ناومانە. لە دوو ڕۆژی ڕابردووە یعنی ماڵی ئێوە بە بەردەوامی قەرەباڵخی پێوە دیارە لەبەرەوەی هەم ماڵی کەسایەتێکی دیارە و باوکی بەڕەحمەتیت بە بەردەوامی سەردانی کرا و بە ئێستەشەوە کە جەنابت خەڵک دێ بۆ ئێرە. ئەو میوانانەی کە هاتوون بە تایبەتی کەسوکاری خۆت تا ئێستا جەژنانە زۆر وەر لێ وەرگیراوە یان کەم باسی ئەوم بۆ بکە جەژنانیان زۆر لەسەر من سوپاس دەکەم وەڵا ئەوانەی کە مێرد مناڵن دێن من و هەڵەتی برام هەمومان جەژنانیان زۆر ئەدەینێ یەکێک دوێنێ کە بە دوو کوڕی لەگەڵا بوو جەژنانەماندا پێوتی ئەی من وتم تۆ گەورە بوویتە ئەوەی کە بێتە ئێرە من و هەڵەتی برام جەژنانە وەکو وەکو دابوونەرێتێکی باو و باپیری ئێمە ئەوە هەیە هەن نەک لە لای ئێمە لە هەناو چەمچەماڵە هەموو ئەو دابوونەرێتە هەیە بە مناڵان دیاری و جەژنانیان دێنێ ئینشاڵڵا. چاو خۆش بێ و زۆر زۆر سوپاس کاک مەریوان بۆ میوانداریەکەت دەست و چاو خۆش بێ بەڵێ لە نێو قەزای چەمچەماڵ جەژن بەردەوامی هەیە ئەمڕۆ سێم ڕۆژی جەژنە وەکو باسمان کردو هاوڵاتیان بەردەوام سەردانی یەکدی دەکەن و بە دڵخۆشیەوە دەچن سەردانی یەکن گەردن ئازایی لەگەڵ یەکدی دەکەن و مەمە هەموو ئەو زانیارانە بوون کە لای من بوون سەحەر. دەست خۆش بێت ئاسان سپاس بۆ تۆ سپاس بۆ ئەو بەڕێزە شەڵا لە هەموو شوێنێکی کوردستان ئارامی و ئارامش هەبێت هەمیشە کوردان ڕۆژانیان بە خۆشی و بە جەژن بەڕێ بکەن لەگەڵتان بەردەوامین. با لە ئێستا بێکەوە چانە وەرگرین. جارێکی تر سڵاوتان لێبێ لەگەڵتانا بەردەوامین ئەو کاتەی کە ماومانە کاکە ژیار کۆمەڵێک دوو بەرهەمی ماوە بەرهەمێکی سەحەر داوای لێکرد مەقامێکمان بۆ بڵێ ئێستا باو مەقامەمان بۆ بڵێت دوایش بەرهەمێکی تریشی ماوە پێشکەشمانێکە بۆی کاتەکە بین بۆ و یەکسرە چینەوە لای کاکە ژیارەگە برادران ئامادە بن فەرموو. گیانە لەو دەمەی ڕاو دڵم لێی داوە بۆ جوان گیانە لەو دەمەی ڕاو دڵم لێی داوە بۆ جوان من دێوانەی چاوی جوانێ چاوی جوان. گەرچی خەڵکی وڵاتی چاو جوانانم ئەمانەی ئەی دادێ. گەرچی خەڵکی وڵاتی چاو جوانانم ئەمانەی ئەی دادێ. چاوی جوانم نەدی تێر بە چاوانم چاوی جوانم نەدی تێر بە چاوانم لە خۆم غەریبم نازدارە گیان. دەستان خۆش بێت. دەست خۆش. ئەی یەخوا دەنگت نەرزە خۆزگا باقیەکەشت بوتایە لەگەڵ. زۆر زۆر سپاس دەکەین. ئەزیزی زۆر سپاس. دەست جا خۆش. وەکو دوا پرسیار چون بە قەولی سەرکۆ مەجالێکی کەممان لە بەردەم ماوە فریا کەوین بەرهەمی کۆتایی بەڕێزیشت گوێمان لێ بێ بچینە لای شێفیش ویستم تەنیا من ئەم پرسیارەت لێ بکەم وەکو بوارەکەی خۆت هونەر پڕۆگرامت ئیشەڵڵا بۆ داهاتوو خەونت لەم ڕێگەیە چیە؟ ئەمەشمان پێ بڵێیت؟ گۆرانی خۆت. وەڵاهی بەڵێ بە دڵنیاییەوە زۆر زۆر حەزەکەم بەرهەمێکی خۆم هەبێت نەک بەرهەمێ ئەگەر بتوانم ئیشەڵا ئەلبومێکی خۆم هەبێت یانی چۆن بڵێی بە تەواوی هەموو گۆرانیەکان خۆشم بتوانم arrange ی بکەم خۆم بتوانم ئاوازی بۆ دابنێم ئێستا خەریکیت پێوەی سەرقاڵ وەڵاهی وردە وردە بەڵێ ئەروەڵا ئیشەڵا سەرکەوتوو بیت و زۆر زۆر سپاس هەر بەرهەمێکیش ئامادە کرد پرس بەو مامۆستا ئازیزانە بکە بۆی کە هاوکارێکی زۆر باشبن ئەوەی ترە بێ بە موڵکی خۆت لەگەڵ ئەم بەرهەمە جوانانەی کە پێشکەشت کردین. زۆر زۆر ڕاستە. کاتەکاین بە تۆ دواین بەرهەممان پێشکەش بکەیت کاک ڕێباز. بەسەر چاو. دواین بەرهەمی پێشکەشمان بکەیت. بەسەر چاو. فەرموو. من ناگۆڕاوم وەک جاران ماوە لە دەردی دووری دڵ پڕ زووخاوم شێوەی ڕوخسارت لە دڵ جێگیرە بڵێسەی عاشقت هەر بە تاسیرە عەکسی ڕووت لە ناو بیلبیلەکەی چاو ناژۆرێتەوە بە فرمێسک و ئاو عەکسی ڕووت لە ناو بیلبیلەکەی چاو ناشۆرێتەوە بە فرمێسک و ئاو هێز و وەناو بینایی چاو من بێ وەفانی بە یادت ئەژی یاری جەبین گوڵ ئەرەڵێم باکۆ وەک جاران ماوم من نەگۆڕاوم من نەگۆڕاوم وەک جاران ماوم من نەگۆڕاوم. لە ڕۆژی مەحشەر ئەر بەندەی گیانی مەحوی شێوەی تۆ نازانم خۆ چیم بە دەرد و خەفەت بە جەوری زەمان لە یادم ناچی مەحبوبەی دەورە لەگەڵ خەفەت و دەردی زەمانە وا زۆرە ناگرم ئازیز بیزانە لەگەڵ خەفەت و دەردی زەمانە وا زۆرە ناگرم ئازیز بیزانە ئێ زووە ناوم. بینایی چاوم من بێ وەفانی بە یادت ئەژیم یاری جەبین بووم هەر ئەڵێم باکووم وەک جاران ماوم من نەگۆڕاوم من نەگۆڕاوم وەک جاران ماوم من نەگۆڕاوم. یاران لە جەرگم یاران لە جەرگم تیریشم ئەم شەوەی هاوم درانە جەرگم تیریشم ئەم شەوەی هاوار درانە جەرگم. شەوقی پڕ نووری با وێنەی شان بێ دڵی پەروانەی بۆ پڕ لە غەم بێ شەوقی پڕ نووری با وێنەی شان بێ دڵی پەروانەی بۆ پڕ لە غەم بێ یاران لە جەرگم یاران لە جەرگم یاران لە جەرگم تیری شەمام شەوەی هاوار درا لە جەرگم تیری شەمام شەوەی هاوار درا لە جەرگم. شکۆفەی تازە شێوەی شەم دێنێ لە ناخا دڵم داچڵاکێنێ شکۆفەی تازە شێوەی شەم دێنێ لە ناخا دڵم داچڵاکێنێ یاران لە جەرگم یاران لە جەرگم یاران لە جەرگم تیری شەمام شەوەی هاوار درا لە جەرگم تیری شەمام شەوەی هاوار درا لە جەرگم. زۆر زۆر دەنگ خۆش دەستان خۆش بێت قوربان زۆر بە چێژ. یادگاری زینوو کردەوە جا گۆرانیەکە یەکێک لەو گۆرانیانەیە زۆر ئاسان لەسەر زار ئەوترێت من بەشێکی زۆریم لەبیر بوو بەڵام نەمەزانی گۆرانیەکە لەبیرم ناهاتەوە هی کێیە. ئەمەی ئێستا؟ بەڵێ. بەڵێ یان لە جەرگم یەکێکە لە گۆرانیە زۆر زۆر جوانەکان. هی کێیە؟ پێم وابێت هونەرمەند سەرباز جەمال. وانیە مامۆستا سەرباز جەمال ئەم گۆرانیە بەڵێ بەڵێ بەڵێ. بەڕاستی گۆرانیەکی گۆرانیەکی زۆر بە دڵنیاییەوە ئەتوانم گۆرانیەکی جەماعیشە ها ڕێباز ئەتوانی بە جەماعیش ئەو گۆرانیە بڵێ ڕاستە کۆرسی بۆ بێ بەڵێ بەڵێ بەڕاستی جوان بوو دەنگت خۆش بێ ئێمە هیوایەتی سەرکەوتنت بۆ خوازین هیوادارین بە بەرهەمی خۆتەوە جارێکی تر ببینینەوە. سپاس بۆ ئەوەی کە ئەمڕۆ لە سێیەم ڕۆژی جەژنە لەگەڵمانا بووی دەستخۆشیش بۆ ئەو بەڕێزانە مامۆستا ڕێباز کاک ڕاستی کاکە پێشەوا دەستان خۆش بێ سپاس بۆ ئێوە سە کاتی چییە ئیترەڵێ شتەکانمان کاتی نانخواردنە وانیە چین بۆ لای شێف بزانین گەیشتووە بە چی بەخوا بزانم هەر خەریکە و لەگەڵ گۆرانەکانی تۆش ئەویش لەولاوە بۆ خۆی نەشەیەکی باشی هەبوو برادەران با بە جەماعی بڕۆین تر نازانم خواردنی بۆ ڕاستی جیا کردووەتەوە. تۆ هیچی بۆ ئاشکرا مەکە خەمت نەبێت. با من و ڕێباز لای یەکەوە بین. فەرموون برادەران فەرموون فەرموون. هەر لە کاک پێشڕەو لێوە دەست پێ بکەن بڕۆن بۆ سەر دەی فەرموون. میوان لە وەرە سەحەر خان فەرموون. ئاواتان. تاکە خانمی تیامانە. هەر عەزیەت کێشی کاک ڕێباز گیان مایکەکە بهێنی بۆ ئەوەی کە ڕایەکی ئێوەش وەرگرین بزانین چۆنە شێف گیان لەشە ساغ بێت دەستت خۆش بێت باری کۆتاییەکە زۆر بە دڵ بوو شێف وایە ئاگام لێ بوو ئا ئەوە تەنانەت مەنجەڵەکەت بەتاڵە کرد بەڕێز بوو گۆرانیەکە. ئێوەش وەرنە ئێرۆ لای منەوە. ئەمڕۆ بریانی ئامادە کردووە. ئەمانەیان چیە؟ کاک ژیار وتت تۆش حەزت لێیە وایە؟ بریانی زۆر زۆر خۆشە. بەڵام کاک ڕاستی لە ماڵی ئێوە مەگەر لەبەر تۆ مەگەر وەڵا ئەی هاوار جا تۆ ماڵە ئاواندە وەڵا. باش. چی تێ نەکردووە؟ نا خەمە نا نەبێ بەجیا دامانە. ئەها بەجیا ئامادەی کردووە باڵێ بەڵێ وەڵا ئیتر لە لایەک ئامادەی بەخوا بزانم کردووە ئەوە بۆ ئەمەیە. بەڵێ بەڵێ شتی زۆر ماوە. چەند بە جوانیش ئا ئەوانەی بۆ ئامادە کردووە شێف گیان دەستت خۆش بێ. تەرتیباتە. بۆنی بۆنی سپاست شویت ئەکەین. بۆنی شویتەکەی زۆر زۆر خۆشە. شتێ ڕاستی نایخوا. تۆ بیشکێنی کاک سەرکۆ. من بیشکێنم. تۆ بیشکێنی. باشە. با کەوگیرێک بهێنین بزانین کەوگیرێکی ئەگەر لێ بێت شێف. بڵاوی کەیتەوە بە سینیەکەیا. بەخوا خۆشە و بۆن شویت و شتە سەیرە. بەس لەوەی نەقسە یەک ڕانی لەسەر بێ. ها؟ ڕانی بەرخ. ئاخر ئەوە بۆم نابێ. بۆ کاکە ڕاستی نابێ ڕانی بەرخ. قەی نا بۆ کاکە ڕاستی بەس با برنجەکە بخۆ. ئەڵێم بۆ نەبینە حەوشە شێفم. سەیرانەکەش بکەین. خۆ مەجال نەبوو. چوارمشقی بۆی دانیشین وانیە؟ عەزێت کێشی سەرکۆ گیان هەر لە لای خۆتەوە دەفرەکان قاپەکان بەی بە شێف. بێنە هەر با من شێف ها. تاوان بێ بینەران ناخۆش ئەمە ئێستا بێوان ناخۆش. ئیشەڵا سفرەی خوانی هەموو لایەک پڕ بەرەکەت بێت بتوان ئەم خواردنە بەتامانەی شێف لە ماڵەوە دروست بکەن. ئەمەیان خۆ خۆی ئێ باش ئەوە جیامان کردووەتەوە. هەر لەوێوە مریشکەکانیش ئاوا. نازانم شێف مریشکەکان چۆن وەڵا بەدڵی خۆت چۆن یارمەتیەکی شێف دەستی خۆش بێت تۆ تامی کە بزانە چۆنە. ئەمەیان ڕووبەهەناری پێوەیە ئەویان سادەیە. خۆش بێ سپاست دەکەم. جا شێف من ئەمڕۆ بەیانی نانی بەیانیم نەخوارد وتم با کڵاوەکەی پێرێ نەچێتە سەرم. من پێرە جەژن بوو تەبعەن لە کوردستان ئێمە جەژنمان کرد بێ بینەرانمان ناخۆش هاوڕێیان کەوچک و هاتنە ئێرە چەتاڵ شێف بەرن. خواردنی مەقلوبەی دروست کرد و ئەویش زۆر زۆر ئا خۆش لەوێ بوو. خێر دەکا کەوچکێکی دەست خۆش. دەست خۆش بێت. ئاڵێ چی ڕاستی ئەڵێ لەی ئەو لێی داوە چۆن. کاک ژیار گیان فەرموو. وەرە کاک ژیار. تاقی بکەنەوە. ببورە تخوا. وەرە ئێرە. بزانە کامیانە بۆنی ئەو دووکەڵەش هەیە؟ ئەمەیانە خۆم. ئەمەیانە خۆی باش. ئەزیەت مەکێشە خەیر. پێشەوە مریشک کامیانە خۆی ئەو ڕبانارێن. دەستەکانت خۆش ئەی بینی. هاوڕێیان ئەمە کام ئا تۆ نایخۆی تۆ کامیانە خۆی مریشکەکە ڕبانارەکە یان ئەمەیان؟ من فەرقی ناکا هەر کامێکیان بێت دەست تاو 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 دەستەکانت خۆش بێت ئەمە بە چییە؟ ئەم مریشکەیە؟ یەکیان بە بەهاراتەوە یەکیان بە ڕووبانارە. ئا کاتە بە دوو شێواز دروستە کردووە شێف. کاکە من ئەمە من ئەمە لابەم بۆ ڕێناس. باش جا تا نا ئێمە بەشی ئاو هەموویان نەکا ئیشەڵا. شێف با کەوچکێکی تاقیکەینەوە تۆ کەرەستەکانمان عەزیز کێشە پێ بڵێرەوە جارێکی تر بەوەی کە خاتوونەکان بۆنی خەڵوزەکەشی گرتووە. فریا خەڵوزەکەت نا بەسەریەوە شێف؟ بەڵێ. نە بەخوا ئەیەڕ یەعنی لوتم هیچ ناکا. شێف گیان من لە تاو بۆنی سیرەکە بۆنی خەڵوزم بۆ بریانەکە پێویستمان بە گوێزەر، بازالیا، پەتاتەی ورد بوو، باشە. گوێز، گازۆ، کشمیش لەگەڵ سپاگێتیەکە. سوورمان کردنەوانێ چەند خولەکێک و دوای ئەوە ئاومان بۆ زیا کرد قاپێک برنجمان هێناوە قاپ و نیوێک ئاومان بۆ زیا کردووە بۆ بەهاراتیش پێویستمان بەهاراتی بریانی بوو کاری ڤیجیتا خوێ بیبەری ڕەشمان بەکارهێنا لەگەڵ هێل دارچین گەڵای غار بۆ سەرنانەوەکەشی کە سەرمان نایەوانێ دوو پارچە خەڵوزمان بۆ گەشانەوە و کردمانە ناو برنجەکەوانێ. ئینجا بۆ شێوازی دروستکردنی مریشکەکەش؟ مریشکەکە هەر سوورمان کرد و عەتیادی لەگەڵ سیر و پیاز و بیبەری ئەلوانە. بەهاراتی بریانەکەمان لێ یاوەتەوانێ وەجبەیەکی تریشمان حازر کرد بە ڕوو بەهەنار. بەڕاستی تامی هەردووکی خۆشە ڕێباز کامیان زۆر خۆشە؟ ڕوو بەهەنارە و ئەڵێ گیان فەرموو تۆ بڵێ. ئەڵێ یەک مارکێت شتی تێ کردووە. دەست خۆش بێ بەڕاستی. دەست خۆش بێ یاخوا. دەست خۆش شێف گیان. لەشت ساغ بێ وەڵایی ئەوەی ڕوو بەهەنارەکە زۆر زۆر بەتامە. ئەمە زۆر بەچێژە. گیانە. ئەوەی برنجەکە من هەر لەو ڕۆژەوە شێت و شەیدای برنجەکە بووم. ئەو دوای بەتام چ برنجێکە. بەڕاستی. باش. ئەو ئەی تۆ بۆ لەگەڵ ڕووبەهەنارەی ئێمە کەی بۆ تاقی زۆرەکەی ناکەیتەوە؟ شێف؟ من وەڵا ها ئەوە کەوچکی تۆیە؟ تۆش تامێکی بکە. کورە من ئەوەم بزانە لێ چی نا- ئەوەنەم دەرچوو. لێ ناوە. قەی ناکە بزانە ئەمەیان چۆنە. زۆر بۆنی زۆر زۆر خۆشە. ئەها کە من ئەڵێم با ئەوە هەبێ جا هیچی من بۆ هەستم نابێ. پێ نەکردووە تۆش. ئا. ئەوەی شێف لە کاتە قاپێکەوە. قۆناغی کۆتاییە شێف چەند دەقە پێشەوەی دایبگرین ئەو خەڵوزەی بۆ زۆر کەن؟ خۆی لە ئەوەڵی شەوتێکی باشترە زیاتر بەس من لە ئاخیرا خەڵوزەکە پێشە دەستی من گەشانمەوە کردمە ئێرە زەیتم پێ کرد کردمە ناو مەجەڵەکەوە. ئای سەر برنجەکە. سەر برنجەکە. ئا ئیتر سەریان تۆ بۆنەکەی ڕاتە ناوی. ناڵێ خۆی کردوێتی. یاخوا دەست خۆش بێ. زۆر زۆر سپاس. بەڕاستی بەچێژەوانە. ئەگەر ئا ئەو بە هەنارە پێمان بڵێ لە چ قۆناغێکا بۆ مریشکەکە زیایەکەی؟ لە ئاخیرا پێوەم کرد. بەس تۆ دوایی لەگەڵیشا سوورکەی دەوانی. باش دەسەکانت خۆش بێ زۆر زۆر سپاست زۆر سپاس جارێکی تر سپاس بۆ ئێوە کاک ژیار دەستی تۆش خۆش بێ دەستان خۆش بێ زۆر زۆر سپاس ئەمڕۆش هاتینە کۆتایی پرۆگرامەکەمان بە هیوای ئەوەی کە ئەم چەند ڕۆژە توانی بێتمان ببینە میوانێکی ئێسکس و بتوانین لە ڕێگەی میوانەکانیشمانەوە توانی بێتمان چێژ و خۆشی بەێوە ببەخشین یاخوا هەر لە جەژنا بن یاخوا لە خۆشیا بن بە هیوای ئەوەی کە بتوانین ڕۆژەکانی ترە گەر جەو خۆش بوو بچینە سەیرانگاکان و ئەم خواردنە بەلەزەتانەش لەگەڵ خۆمانا بەرین وانیە ڕاستی باش. بۆ لەو ناوەیا بەس ڕاستی فەقیر کاک ڕێباز لە تەنیشتەوەیە. من کە قسە ئەکەم چە گوێیەکش وەبێ لای ئەو دوانە بێ بۆی بزانم چی ئەڵێم. بەینیان کەوتووی. باش هەر لە خۆشیا بن و خواتان لەگەڵ. هەموو ڕۆژێکتان جەژن و خۆشی بێ خواتان لەگەڵ بێت. دەی فەرموون.